بەڕێزان سڵتان لەبێ بەخێوێنەوە بۆ ڤیدیۆی تری فیسیۆلۆژی دوای چاپتەری سی پارتی یەکمان کە تەواو کرد باسی پۆتاسیۆم و کالسیۆم و فاسفەیت و ماگنیسیەم ئەو پارتی یەک بوو. ئێستینە سەر پارتی دووهەم کە مۆزوعەکە مۆزوعی چیە؟ مۆزوعی سۆدیەمە کە سۆدیەمیش دەتێبینی چێ کات دەتێبینی ڤۆڵیمی ئێکسترا سێلولەر فلوید دەکات. ئێکسترا سێلولەر فلوید کە ئەمە بەکارێن ئەم کەلیمە یعنی هەردوو بڵەد و ئینتەرستیشەل فلوید ئەو بێ کە ڕوون بێت. ئێستا لە ئۆبجەکتیڤی ئەم دەرسەمانە باسی چەکەین باسی ئەو مێکانیزمانە ئەکەین کە چۆنی بڵەد ڤۆڵیم و بڵەد پرێژەر ئەپارێزرێ بە گێڕانەوەی سۆڵت و ئاو ئیتر هەرێکی کامێت بە جیا یان بە تێکەڵاوی. ئەوانەی کە لە پێشوە هەتا ئێستا بەسمان کردو ئێستا لەریا یەک ڕیکاپی زۆر جوان یەک ڕیڤیو یەک پێداچوونەوەیەکەین هەر هەمی باسەکەینەوە. لەم پارتی دووەمەیە باسی هەموو مێکانیزمانەکەین. مێکانیزمەکان هەر لە سیمپەتێتیک نێرڤەس سیستەمەوە سیمپەتێتیک باشە، دواتر بۆ پرێژەر ناتریوریس و پێژەر دایورێسیس کەوە زۆر فۆکسەخینە سەری، چونکە ئەم پرێژەر ناتریوریس و دایورێسە زۆر قسەکە دووبارەکەین و زۆر ئیسفادەی هەیە باشە، و حەقی هەیە بە مۆزوعی ئەلدۆستیرۆنەوە، حەقی هەیە بە مۆزوعی ئەنجیۆتێنسینی دووەوە مەسەلەن، ینی جگە لەوە کە باسی ئەم پرێژەر دایورێس و ناتریوریسەکەین باسی ئەلدۆستیرۆنەکەین، باسی ئەنجیۆتێنسینی دووەکەین باشە، باسی چی دەکەین؟ باسی ئەیدیەچەکەین. ئەمانە هەر هەمویان کاریریان هەبووە کە پێشتر لە پێشوە باسمان کردووە. بەڵام ئەم پرێژەر ناتریوریس و دایورێسە کە حەقی بە چیەوە هەیە؟ حەقی بە ئارتیریال پرێژەرەوە هەیە. ئەنی کاتێک کە ئارتیریال پرێژەر باشە زیاوەکە لە هەمان کاتە چی ڕۆیات؟ گلۆمێرۆ فیلترێشن ڕیت زیاوەکە لە هەمان کاتە ریابزۆرپشن کەمەکات بۆی کە تۆ ئیکسکریشن کەیت و کە ئیکسکریشن و کرد هەڵ نەمژیەوە ئەو ئارتیریال پرێژەرە دابەزێنیت. ئەمە سمپلی پرێژەر ناتریوریس و دایورێسی پێوترێت. بەڵام دووەکە باسی سیمپەتێتیەکەین، باسی ئەلدۆستیرۆن، ئەنجیۆتێنسینی دوو، ADH، کورە توزانم، ئەتریال، نەتریوێتیک، ئەتریال پێپتاید، هەموو ئەوانە بێکەوە باسەکەین لەم ڤیدیۆیە. کەواتە integration of renal mechanisms for control of extracellular fluid، یعنی چەند مێکانیزمکان هەیە ئینتیگریشن هەیە لەبیانە لەبینیانە چەند شتێک ڕوئەیات هەمویان بێکەوە ئەیانوێ extracellular fluid بپارێزن. باشە دەخەواسن هاوڕیان عفو. Extracellular fluid volume is determined mainly by the balance between intake and output of water and salt. كم بزي صوديوم تو تا چنك آو خويت و تو تا چنك salt أخوي بويكا balance بت باشا. In many cases salt and fluid intake are dictated by the person's habit rather than physiological control mechanism. يعني زو كتو خواردنی خوێ و ئاواقی بەوە نییە کە تۆ جسم پێویست بێت یا پێویستی پێی نییە، بۆیە زۆر و کەمەکەی زۆر ئەنی فەرقەکات باشە. حەقی هەیە بە زەلامەکە خۆیەوە، ئێکە حەقی بە زەلامەکە خۆیەوە و ئەنی حەقی بە فیسیۆلۆجیکال کۆنتڕۆڵ نەبێت ئەو کاتە تۆ زەختەکەی لە جسمە، ئەو زەختەکە خێسە جسم لەسەر شانی کێیەکەوێت لەسەر شانی گورچی لەکەوێت کەواتە therefore the burden of the extracellular volume قورسایەکە لەسەر شیەکەوێت regulation-ەکەی extracellular volume is often placed on the kidneys، يعني قرصيكا سشاني كدنيا كابيوستاكاتشي which must adapt their excretion of salt and water to match intake under steady state condition. كواتا بيوستاكات بونا من كاغيا من ازورخم يا بونا من خيزورخم ام مشتهقي بكنترولوني من خيام كمو به كخواري بتم يا بونا اون كمو به ولو ما همانا ثيرز ميكانيزم برام جرا من زور زات رخم او زياوه شي قرصيكا كده سري حليكات سريكات كدني. In discussing the regulation of extracellular fluid volume, we consider the factors that control the amount of sodium chloride in the extracellular fluid because change in extracellular fluid sodium chloride usually cause parallel change in the extracellular fluid volume. يعني باسي أو فاكتورنا كن كنترولي صوديوم كلورايد كان بو چونك كرتو كنترولي أو كي حسب كنترولي شو كلوا extracellular fluid volume كلوا provided by the antidiuretic hormone ADH يعني ADH or thirst mechanism are operative. باشا كمان هي بقى concentration صوديوم كلورايد أو لا extracellular fluid أكيد بشيش بيتامي بس ما كرك ADH وثيرست تونشوني حقي هي بقى concentration صوديوم كلورايد ووتمان أنجيوتنسيني دو زور إفكت نية لقى الدوستيرونا بو چونك أنجيوتنسيني دو أجر هاتو يعني صوديوم يخلون جدو أويش اللي قالها خلون جدو بي concentration كان ناقورت بو يتنهار رجعك زياوة كان نك concentration كان بلام شيء concentration يعني صوديوم كلورايد زیاو کەم پێکات بێتە لە ADH کە ئەتوانێ ڤۆڵمێکی زۆری ئاوی دایلوت یا ڤۆڵمێکی کەمی کۆنسنترێت دروست کات. کەواتە when the ADH thirst mechanism are function normally a change in the extracellular fluid sodium chloride is usually matched by the similar change in the amount of extracellular water. يعني الرێک هەردووکی یەکسانە کاتۆ بێکتر بۆیە ئەم دوانە زۆر بەقوتە. And thus maintenance of the osmolality of the sodium concentration is relatively constant. ئەمە
هەکوچی وەکو ئۆڤەرویەک سەرتا ئینترۆدەکشنێکی پیان ئێستا حال باس چەکەین باتی sodium intake and excretion are balanced under steady state condition یعنی تۆ خواردن و دەرکردنەکە بالانسە ئیتر مە زۆر دووبارەیە پێویست ناکات زۆر لەسەری بڕۆین an important consideration in overall control of sodium يعني excretion or excretion of most electrolyte شتێکی گرنگی کە بێمە ئەگەمە لێ بێت دەرکردنی سۆدیەمە یا دەرکردنی هەر electrolyteەکە for that matter is that under steady state condition excretion by the kidneys is determined by the intake يعني دەرکردنی هەر electrolyteێک چ پوینتێک گرنگە تۆ بیزانی ئەوەی کە چەندێک ئەخورێت بەپێی زۆر خواردن و کەم خواردنەکەی دەرکردنەکەشی فەرقەکات ئەم قسەیە کۆنسپتە و پێشتر زانیمانە To maintain life بۆی کە ژیان بەردەوام بێت a person must over the long term لە ماوە درێژە excrete almost precisely ئەماونتی سۆدیەم بکات کە ئینجەستی کردووە باشە ئەتر بەپی تەمەەن تۆ هە دەرێکات لە ماوەیەکە تەحملی نامێن و تووشی هایپەرتێنشن نەبێت سباسیەکەین بۆچی هایپەرتێنشن تووشە بێت لە کاتێکە هایپەرتێنشن ئیسفادەیەکی هەیە بەڵام لەسەر حسێبی ئەو ئیسفادە زایتر بە جسمەکەیت ئێستا باسیەکەین Kawada therefore, even with disturbance that cause major changes in the kidney function, balance between intake and output of sodium is usually restored within few days. يعني أجر هذا تو قرشي لشو disturbance تابع مشكلة تابعت sodium intake و output هر شاكرتو بلام شون شاكرتو قرشي لشاشي نقطو بزختي زور شاكرتو ك systemic adjustment يبيوتت كتو أو systemic adjustment راسته sodium كشاكرتو بلام مشكلة تدرس الاسمه ماشا If the disturbance of the kidney functions are not too severe, اگر زور بقوة يعني زور كيشل الكدنيا نبت يعني قرشلي هشتا إيش بكات قرشلي خوي كات بلا ما قر قرشلي مشكلة كوت أو كاتش تيجي الدركي كات كوت اگر disturbance اگر زور severe نبت sodium balance may be achieved mainly by the intrarenal adjustment with minimal change in the extracellular fluid volume or other systemic adjustment يعني جسم يقدر مشكلة نية اگر كدني زور تكشونكي خراب نبت. However, when perturbations to the kidney are severe كاتك مشكلة كزور severe بو the intrarenal compensation are exhausted هلاك بونو بيان نماوة باشا systemic adjustment are often invoked يعني systemic adjustment تيكشت ايكا تو قرشي نتواني صوديومي كي زور اگر خواري بدي دريكات چي روي على systemic circulation صوديوم زور بيت او زور بيت كاوتا such as change in blood pressure circulating hormones and sympathetic nervous system ام blood pressure كبرز بيتو ام circulating hormone لقل ام sympathetic nervous system هر سيكن بوشي ايشكن بو اويكا مادام قرشي لي ايجناكات با ايما ايش بكين بويكا سولتا زياوكا بكين دروا راسا سولتا زياوكا دروا بلام امانه مشكلات للجسم دروسا كان باشا These adjustments can be costly in terms of overall homeostasis. يعني تو راس أمس چنشته سولتاكا غيرنو باري homeostasis. بلام overall همو homeostasis جسم تو صوديوم چا كردو بلام دنياش تيجا يعني overall homeostasis تيجا because they cause other changes throughout the body. خوتو حالن ام blood pressure راس صوديوم كبو ترسكات بلام للجسم ترى شتيري شكات تو تشكوتو لنهو جسمها blood pressure برزا. In the long run be damaging يعني مشكلة دروسكات ام blood pressure وشتا ام systemic adjustment. For example impaired kidney function ك مشكلتي هي may lead to increase blood pressure باشا كأم blood pressure that in turn helps maintain normal sodium excretion هيش كشي كينيا sodium excretion جاكاتو بلام over the long term بماوي كدريش ام blood pressure مشكلة دروسكات high blood pressure may injure the blood vessels heart and other organs يعني organكاين تتغيات حالي شلوني كبس ما blood pressure أجازوبت glomerular basement membrane thickening بونمنا. These compensations however are necessary because a sustained imbalance between fluid and electrolyte intake and excretion would quickly lead to accumulation or loss of electrolyte and fluid causing severe cardiovascular consequences within few days. يعني ام high blood pressure ضرورة بودر كرني صوديومك بلام دي تشبكين ام ضروريش كيكات يعني كدريكات دي سانو هر مشكلة دروسكات بس هر هيشتا اللي هيج باشتره چونك اگر ام blood pressure نبيت زور مشكلة يعني جسم طواتيك لشت بوي ام زخته هرچن خرابيشه صوديومك يجرتو بلام بوي الرياوة چونك قرشي لطوابين ماوا causing severe cardiovascular consequence within few days. Thus, one can view that systemic adjustment that occur in response to abnormalities in the kidney function as a necessary trade-off that brings electrolyte and fluid excretion back into balance with intake. كادكاتي تو abnormality kidney function وهي بتونه تواني إيش بكات. Systemic adjustment وهي وجو high blood pressure وسيركولين هرمون ونازانم هنشيتر من هي. ك يعني sympathetic بونمنا أو سيشتا
کە باسی کرد بلاد پرێشەر و هۆرمۆن و سیمپەتیک ئەمانە کە ئیشەکەن ینی ئەکسکریشنەکە چاکاتەوە بەڵام مشکلێتی دروستەکات کەواتەوە بۆ مۆزوعی سۆدیەم ئینتێک و ئەکسکریشن لە ئەندەر ستێدی ستێت کۆندیشنا گۆچی لەیکا ئەگەر گوشی لە پێی نەکرا سیستەمێک ئەجەسمنت ئەیکا بەڵام کە کردی چاشی کردو لەسەر حسابی خراپکردنی کۆمەڵشتێکی ترە. Enzyme sodium excretion controlled by altering glomerular filtration or tubular sodium reabsorption rate. Yes, the two variables that influence sodium and water excretion are the rates of glomerular filtration and tubular reabsorption. كاتيجر تو دقتي excretion sodium بيت باش تشتي زوكايتيكات glomerular filtration نقل tubular reabsorption كاتيجر دقت بيت glomerular filtration سواشتاير reabsorption سواشتاير 1.5 درجات كاتيجر تو کاتێک glomerular filtration rate ئالتەرە بێت ئەگەر tubular reabsorption نەگەلا زێو نەکات لۆسێکی زۆر ڕوات بە پێچەوانەوە کەواتە هەرێکی لەمانەگە کاریگەری دروست کات مەسەن ئەمە زۆر بێ و ئەمە کۆنستان بێ ئەمە excretion زیاوەکە یان ئەمە کۆنستان بێ و ئەمە کەم کات ئەوە زیاوەکات کەواتە بێ هەردووکان ئەگەر ئەمە زیاوی کرد ئەوەش زیاوکە ئەمە کەمی کردەوە کەم کا بۆیکە کەمترین مشکلمان بۆ دروست بێت کەواتە small change in the GFR or tubular reabsorption potentially can cause large change in the renal excretion. For example لە ساڵ پێنجی glomerular filtration rate پێشتری لە ساعت ئێستا بە ساڵ پێنج کێشەمانە بەس گرنگەوێ ریڤیو بۆ کاتۆ ئەکاتە 4 لیتر would cause no liter يعني increase in urine volume ئەگەر هاتووە tubular reabsorption يعني compensation ڕوو نەیات يعني constant بێت. This increase would quickly cause catastrophic changes زۆر مشکل دروستەکات in the body fluid volumes. Similarly, small change in the tubular reabsorption in the absence of compensatory adjustment for GFR ئەگەر منە گۆڕێەوە بگۆڕێ would also lead to dramatic change in the urine volume and sodium excretion. کەواتە tubular reabsorption and the GFR usually regulated precisely in parallel. And we see concept so that excretion by the kidneys can be exactly matched to the intake of water and electrolytes. باشا Angel Diobas checked even with disturbances that alter the GFR or tubular reabsorption, change in the urinary excretion are minimized by various buffering mechanisms. For example, if the kidneys become greatly vasodilated, GFR increase. لشيارويا هندرجو high fever vasodilated. باش تو اگر GFR زیاوکا چونی compensatory mechanism بکەوێتەیش دوانە خاڵیەک glomerulotubular balance يعني تو GFR زیاو کرد filtration زیاو کرد پروتین کە دەرەش لە ئیفرنت زیاوی کرد ئۆنکۆتیک زیاوی کرد کەواتە تۆ چەندێک فلتەری کردووە لە پێریتیوبلەرەوە ئەوەنە هەڵەمەژێتەوە ئەو پێوترا glomerulotubular balance پێشتر باسمان کردووە. ئەمە خاڵیەک خاڵی دووە glomerular filtration rate زیاوکە کەواتە sodium chloride delivery بۆ ماکیولا دێنزا زیاوەکات. ئەم ماکیولا دێنزایە مێکانیزمەکە چیمان پێوت تەنبا وشەی ماکیولا دێنزا نەڵێم پێمانەوت tubuloglomerular feedback mechanism کەواتە tubuloglomerular feedback mechanism کەواتە بەم دوانە تۆ توانی ئەو glomerular filtration rate کە زیاو بووە باڵانسێکیتەوە کەواتە this condition raises sodium chloride delivery to the tubules which in turn leads to at least to intrarenal compensation. بزانین چۆنی glomerular filtration rate compensate دەکرێت خاڵیەک increase tubular reabsorption کات of much of the extra sodium chloride filtered called glomerulotubular balance. ئەکوسە باسم کرد تۆ زۆر فلتەرەکەیت مەسەڵەن ئەگەر تۆ لە ساڵ 20 فلتەکەیت ئەمە نۆرمەڵە بۆیە لە ساڵ 20 پروتین جێمێنێت ئەگەر تۆ 30 فرەیت 30 جێمێنێت 20 بڕوا 20 هەڵەمژێتەوە 30 بڕوا 30 هەڵەمژێتەوە پێوترێت بالانس کە لە glomerular ئەچێ بۆ تیوبلەکە glomerulotubular mechanism. دووەمش چییە ماکیولا دێنزا فیدباکە کە پێوترێت کە بمانەوت tubuloglomerular feedback mechanism مان عکسی وشەکەیت ئەویتریانە in which increased sodium chloride delivery to the tubule cause afferent arterial constriction and return the GFR toward normal. بۆچی چونکە تۆ کاتێک کە ئەفرنت بۆ glomerular بۆ یەت باشە مەسەڵەن بۆ منە دوایکاری دەرەچێت ئەمە ئیفرنت بوو ئەمە ئەفرنت بوو ئەمە vasodilated بووە پێشتر vasodilated بووە کە بە vasodilated بووە glomerular filtration rate زیاوی کردو تۆ ئەگەر constricti بکەیت blood flow کەمەکات glomerular filtration rate کەمەکات ئەمە دووبارەیە. Likewise, abnormalities in the tubular reabsorption in proximal tubular loop of Henle are partially compensated by these same intrarenal feedbacks as discussed in chapter بالصحود. يعني اگر هاتو ام جارتو هەڵمژینەوە زۆر بێت sodium chloride نەچێ بۆ ماکیولا دێنزا ئەم جارە بەعکسەوە واکە دەوێت کە afferent dilate بێ efferent constrict بێت glomerular filtration rate زیاو کاتەوە لە چاپتری بەسەدا باسمان کردووە because neither of these two mechanisms operate perfectly to restore sodium chloride delivery all the way back to the normal. Change in the GFR or tubular reabsorption can lead to significant change in urine sodium
and water excretion ئەگەر هاتوو ئەم دوانە ئۆپەرێتیان نەکرد پێرفێکتلی بۆی کە سۆدیم کلۆرایت دلیڤەریەکە چاکەنەوە ئەو کاتە لیت و سیگنیفیکانت چێن گۆڕانکاریی زۆر لە یعنی سۆدیم و water excretion ڕوئات when this occurs لەگەڵ ڕووبا other feedback mechanism دەستەکەن بە ئیشکردن یعنی وەکو چۆن بڵێسەر لە حال لەریا کیدنی پێی نەما ئەی میکانیزمەکان چییە such as change in the blood pressure and various hormones these mechanisms eventually return sodium excretion to equal sodium intake بەڵام مشکلەکە چییە ئەمە systemic adjustment و مشکلەتی لە جسمە دروست دەکات in the next few sections we review how these mechanisms operate together to control sodium and water balance and so doing also act to control extracellular fluid volume کە تۆ volume چاک کرد بە چاککردنی sodium chloride ئەوە تۆ blood pressure چاک کردووە all these feedback mechanisms control renal excretion of sodium and water by altering GFR or tubular reabsorption کەواتە لەم سێکشنی خوار دووە کە باسێکین کاتێک کەوتمان سۆدیم زیاوەکە یعنی بە کورتەکەی وەتەر زیاوەکە کاتێک کەوتمان وەتەر زیاوەکە یعنی extracellular fluid یعنی بکەوشەی فلوید بمەکانە یعنی وەتەر یعنی سۆدیم هەموو یەکمانای هەیە باشە بۆیە حالیان کە دەستمان پێکە سەرەتا باسی چمان کرد ئینتگریشنمان کرد وەکو ئینترۆدەکشنێک ئەی دیێستر میکانیزم چۆنی شتێکا و چۆنی ژنەکە بەرها دوێ باسی سۆدیم ئەنی ئینتێگ و ئەکسکریشن ئەگەر هات و گورچکە ئیشکە ئەگەریش نەکات ئێستا باسی ئەکسکریشنەوە کە کۆنتڕۆل کراوە لەلایەن گلۆمێرۆ فیلترێشن و ریابزۆرپشنەوە ئەگەریشان بگۆڕێ ئەویتر چی بەسەرا یەت باشە ئەوە ئێستا لێرە باسی چەکەین باسی ئیمپۆرتنتی پرێژە ناتریوریسیس و پرێژە دایورێسیسەکەین لە مینتینی نۆرمال body sodium and fluid balance ئەمە لە short term نەک لە long term یعنی چی ڕۆیات ئەگەر تۆ ئینتێکی سۆدیەمە زۆر بێت ئێکە ئینتێکی سۆدیەم زۆر بێ یعنی تۆ ئاو زۆرە کە ئاو زۆر بێ ینی فلوید excessive fluid زۆرە ئەگەر excessive fluid زۆر بێت تۆ blood pressure و بەرزە ینی arterial blood pressure بەرزە ئێکە ئەمە بەرز بێت چی ڕۆیات glomerular filtration rate زیاوەکە کە زیاوی کرد لە پرۆکسیمەلا سۆدیەم هەڵ نامژرێتەوە بۆیە کە سۆدیەم هەڵ نەمژرایەوە دەرکرا ئەمە ناتریوێسیس دوایەکە کە سۆدیەم هەڵ نەمژرایەوە ئاویش هەڵ نامژرێتەوە ئاویش هەر لەگەڵ سۆدیەم ئەڕوات کەواتە ئەمە دایورێسیس بۆیە بڵات پرێژەر زۆر گرنگە ئەگەر هات و بەرز بیۆ کامیەک هاتەوە حتا ئەم پرێژە ناتریوێسیسە لە هەنێ حاڵەتە جەروا هەیە ئۆڤەرکەمی ئەلدۆستیرۆن نەکات جەروا هەیە ئۆڤەرکەمی ADH دەکات جەروا هەیە ئۆڤەرکەمی ئەنجیۆتەنسینی 2 دەکات ئەگەر ئەوانەش زۆر دەربدرێن هێشتا ئەتوانێت ئەم بەرزبوونی بڵات پرێژەرە بینێنێتەوە بۆ سەرتا ئەگەر چی ئەوانەش زۆر بێت ئەوە لە کۆتایی باسێکین one of the most basic and powerful mechanisms for maintaining sodium and fluid balance as well as for controlling blood volume excessive blood fluid volume blood pressure is the effect of blood pressure on sodium and water excretion the pressure natriuresis and pressure diuresis and feedback can let alternative baskrawa this feedback also play a dominant role in the long term blood pressure regulation the long term شهر استفاده هر بس long term كان مشكله ويك مشكلة بوشتي دروس كات إذا كدي قتي في قربين في قرب باس سروكات باش ليه باس شو بكا أجر هذا تو لأكيوتا arterial pressure ورده برزبتو أجر دي قد urinary sodium or volume شيء بس رأيت أجر هاتو تو arterial pressure برز بيو بوشي arterial pressure برز بيو چون كتو تقريبا لين صوديوم برزبتو صوديوم چون كتو صوديوم برز بيو فلويد زيادة كفلويد زيادة كر يعني بريشرها ورده برزبتو اگر جوازي اكيوت كرونيك بكيلا كرونيكا خوان ادجست كان يعني بو بريشر كي زور كم غوران تقريبا يعني عفوا بو صوديوم كي زور لغوراني كي صوديوم زورا تنها كتوس بريشر غورت بوشي چوكسيكا تول اكيوتا اگر صوديوم برزبتو پرێژەش لەگەڵا بەرز بێتەوە بەس لە کرۆنیکە ئەگەر سۆدیم بەرز بێتەوە پرێژەر بەرز نابێتەوە هۆکارەکەی چی هۆکارەکەی کە لێرەیە لە بابەتێکی وتە ئەنجیۆتێنسنی شەکات ئەلدۆستیرۆنی شەکات بۆیە هەرچەنە سۆدیم بەرز بێتەوە بەهۆی چێوەیە ئەنجیۆتێنسن و ئەلدۆستیرۆن هەڵمەژینەوە زیاوەکەن یعنی زۆر سەپرێسی ناکات بەس لە کرۆنیکە تۆ ئەنجیۆتێنسنە نییە کە ئەنجیۆتێنسن نەبوو ئەلدۆستیرۆن نییە کە ئەلدۆستیرۆن نەبوو هەڵمەژینەوە نییە بۆیە کاتێک کە بەرز بوویۆ هەرچەند بەرز بوویۆ بڵات پرێژەر زۆر بەرز نابێتەوە بۆچی بەرز نابێتەوە چونکە خۆتۆ ئەنجیۆتێنسینی هەڵبمژێتەوە بۆیە هەر دەرێکات یعنی زۆریش بەرز بێتەوە هێشتا هەر گۆرانکەی لە پرێژەرە ڕوونایەت هیوادارم تێگەشت بن یەک گزارەتر ئێڵێمە بۆی کە تێبگەن لە ئەکیوتە ئەگەر سۆدیم بەرز بێتەوە هاگەر دیقەتی پرێژەر لەگەڵا بەرز بێتەوە ئەکیوت
بەڵام لە کرۆنیکە چێکات ئەگەر هەر چەند سۆدیەمیش بەرز بێتەوە لەبەرەوەی کە تۆ ئەنجیۆتەنسین ئیش پێ ناکات بۆچی ئەنجیۆتەنسین ئیش ناکات چونکە تۆ پرێژەر بەرزە ئەنجیۆتەنسین لە پرێژەری نزمە ئیشەکات بۆیە کە تۆ سۆدیەم بەرز بێت ئەنجیۆتەنسین ئیش ناکات لە سۆدیەمی نزمە ئەنجیۆتەنسین ئیشەکە بۆیە سۆدیەم هەڵبمژێتەوە کاتە لە کرۆنیک ئەگەر تۆ هەرچەند بەرز بێتەوە ئەنجیۆتەنسین ئیش ناکات بۆیە کە ئیش نەکرد هەڵمژنەوە نیە و ئەکسکریشن زۆرە کە ئەکسکریشن زۆر بوو ئارتیریال پرێژەر زۆر دەستکاری ناکرد هیوادارم تێگەشتبن shows the effect of arterial pressure on urinary sodium output. Note that acute increase in blood pressure was 50 cause twofold or threefold of increase in urinary sodium output. يعني اگر توزك برز بتو اكسكريشنك بودو وانا بو سي وانا زياوكات يعني اگر برز بتو يعني تقريبا 50 برز بتو تقريبا اكسكريشنك بودو وانا بو سي وانا زياوكات بلا ميكش تي بيزانا. This effect is independent of changes in the activity of the sympathetic nervous system or of various hormones. يعني أم هوكارة خوي إيكات. بس blood pressure إيكا. هيش حقيقي نية بأنجيوتنسين و ADH ونازم شيء. كهذا pressure natriuresis can be demonstrated in isolated kidney can remove كرة ولا جسمه هيش تا أتوانه ميشه بكات. بلا أم بو acute. لكاتي كرونيكا اللي بو مزروعي blood pressure. The effectiveness of the pressure natriuresis is greatly enhanced because the increased blood pressure also after a short time delay suppress renin كادو بيموتي تولى كيوتا حقي ب هيج هرمون الكترونيه اما هالبخان ايش كان اجا برجي كميش بيت بلام يكش تيبيزن لكرونيكا رنين سبريس كاتوا كسبريس بو ايثر ديكريزي فورميشن انجيوتنسين رويا ولا الدوستيرون ايتو اوانو بيت بحياتي صوديوم هلا مشتو ايتو هاچن صوديوم خوي هاچن صوديوم خوي بريجا برز نبيتو بو چوك لگل خوانه هر دركري pressure خويا لتوا. As discussed previously, decreased level of angiotensin II aldosterone inhibit renal tubular reabsorption of sodium. كواتا أجر تو inhibit إمانة بكيت decreased level إمانة ناهيل reabsorbed. إيك reabsorbed thereby amplifying the direct effect of increased blood pressure to increase sodium and water excretion. كواتا تو أجرانو نبي حليب بجتو هادر كردن بيت أو كاتا pressure كزور برز نابتو أو It's a pressure natriuresis and diuresis key components of renal body feedback for regulating body fluid volumes and arterial blood pressure. إذا كدي قدي أم paragraph بس لكن إذا هاجدي قدي خالي يقدو سيشار حتى وكوهاش باسي أم رسمة كات. إن جل لقى باسي أم رسمة. باش تتبع باسي أما بكين بخينو ديكا بين بصرما. أجر دي قد بي يما شي معناها. كاتك تو دو سيناريو معناها دو سيناريو. بصوص بيكم أما سيناريو كما باشا اما سيناريو دوما سيناريو كم اگر تو فلويد انتيك زور بت اما ستيموليتا ام يعني خطا كتاو يعني ام نقطه او انهبيتا اسا كتو فلويد انتيك زور بت خاليه كواتات شيرويات كواتات ريت اوف تشينج اوف اكستراسيلولار فلويد فوليوم زياوكات كواتو ستيموليتيكر ايه كغوران لاكستراسيلولار فلويد فوليوم زياوي كر اكستراسيلولار فلويد فوليوم زياوكات كزياوي كر blood volume زيادة كبلاد volume زيادة كر من يعني مين circulatory feeling pressure زيادة كمين circulatory mean pressure زيادة كر venous return زيادة چون كتو gradient يجيزورترو هي لارتريو بالبن بخينه بو venous كاوته بو ناو vein ايكا venous return زور بيت اجتو بودل كتشي بودل cardiac output زور كات ايكا cardiac output زور بيت ايموت من blood pressure كنا بس blood pressure يكسانا ب cardiac output كراتي total peripheral resistance كهذا cardiac output زياد بيت لبريك تو venous return زياد بوا blood pressure زياد كات لقى total peripheral resistance شهر كان توان blood pressure زياد كان ايه اگر arterial pressure زياد بيكر چی رؤيات هر اوانيك توزك يك توز arterial pressure زياد بيكر زورنا هر يك توز يك سر renal excretion افريدا هاي اكسر استخو renal excretion free بوش renal excretion free بويك اعف fluid intake كاليرا وايكر اما زياو بيت انهبيتي بكات باشا انجا اينن رينال فلويد لوس باشا يعني بلاد لوس هي مثلا بقولنا هيموريجيك اشتيكا انهبيتي برزموني اكستراسيلولار فلويد فوليوم كات كاتما كمكات كميكر بلاد فوليوم كمكا بلاد فوليوم كميكر مين سيركولاتوري بريشر كمكا بلاد فينوس ترين كمكا كاردياك اوتبوت كمكا بريشر كمكات ايكا بريشر كميكر ورا امجره ولا راس مره ورا امجره ولا شاب برو كواته بحال دابزه يكسر اكسكريشنش دابزه لقاليا باشا يا دارم تيجرشتبن اسل رابزه خوينو دوباره
The effect of increased blood pressure to raise urine output is a part of powerful feedback system that operates to maintain balance between fluid intake and output shown in the figure C14 ولا chapter 19 باس کراوە. یعنی سەر حالەیە باسی چۆن بۆکە پرێژە ناتریوریس و پرێژە دایورسس لە ئەکیوتا باسمان کرد کە هێشتا ئەنجیۆتەنسینۆنە تقریباً ئیشەکەن بۆیە زۆر ئەکسکریشنەکە بە قۆد نییە خاوە بەس لە کڕۆنیکە هەر یەک تۆز بەرز بێت تۆ نەکەی تۆز حەزەکەی نییە سۆدیەم بفڕێنە لەبەرێکە تۆ ئەنجیۆتەنسینۆنە سەپرێس کردووە لە کڕۆنیکە ئەو کاتە ئیش ناکەن و هەر چەند تۆ سۆدیەم زیاوکەی زۆر بڵە پێشە بەرز نابێتەوە. ئێستا لێرە باسی کین کۆمپۆننتەکان نەکات. This mechanism is the same mechanism discussed in chapter 19 پێشتر باسمان کردووە for arterial pressure control. The extracellular fluid volume مثلا حالا لە chapter 19 ئەمانە چۆنی arterial blood pressure control کە نەکات و بەرز و نزم کات. ئێستا لێرە باسێکەکەین چۆنی فلوود پارێزین بە بۆنی پرێژەرەوە. یعنی شتەکە ڕێک لە chapter 19 باسی گورچیلەکەین لە chapteri گورچیلەیە باسی ئەنی blood pressure هەمووی تێکەڵکی شێکتر و تاواکە یەکترە. The extracellular fluid volume, blood volume, cardiac output, arterial pressure, and urine output are all controlled at the same time. لم موضوعي feedback لم پارچە بدانەوەیە هەمووی بەشدارە. During change in the sodium and fluid intake کەمە خاڵیەکەمە کاتە fluid intake یا سۆدیەمە یا ئاوە کێشەمان نییە. This feedback mechanism helps maintain fluid balance and minimize change in the blood volume with extracellular fluid volume arterial pressure control kat. Chonchoni, an increase in the fluid intake, assuming that sodium accompanies the fluid intake. What the sodium above the level of urine output cause a temporary accumulation of fluid in the body. يعني تو أوك وزورتر خارده وقلبي كده ريكيت. كاته temporary accumulation of the fluid in the body. As long as fluid intake exceeds urine output, fluid accumulates in the blood interstitial space. Bash cause a parallel increase in the blood volume extracellular fluid volume. كله blood volume extracellular fluid volume ليران بس interstitial. توصل بس كده interstitial شلون بده هو إديمة ولا بده هو إديمة بس الواز لو بينه بس ما نقول extracellular fluid يعني fluid زيادة كات. As discussed later, the actual increase in these variables are usually small because of the effectiveness of the feedback. زور ناقوره بس إيه كرزو قرا وكاتب بده هو إديمة. ده كواسكين. An increase in the blood volume raises mean circulatory pressure. أجا برز بتو mean circulatory pressure زيادة كات. إيه كرزا يكر am increase the mean circulatory pressure raise pressure gradient का वो venous arterial. إنجا increase pressure वो venous arterial elevate cardiac output का. إيه elevate cardiac output باشه increase cardiac output طبعا هو وتمان venous arterial cardiac output زيادة كات. cardiac output زيادة كات arterial pressure زيادة كات. هر أولي ك increase arterial pressure رويا increase urine output كات by way of pressure diuresis. يا pressure natriuresis فرقينية. The steepness of the normal pressure natriuresis relationship indicates that only slight increase in blood pressure is required to raise urinary excretion. كله am steepness ما بس يويك am يكسر راس تخوها بشوازك زور خراب برز بتو. يعني شو بلي ليجيكي زوري تياه. أسأل دقة بي أما أجر آوابه أو steepness كم steepness. بلا ما قريك أحد يكسر راس تخوه كده خواروا ليجيكي زور به. أو بيولت بيدر ستيبنس يعني بقول لك بوشي أو اللي يكسر لبركة برزبته معناه أو كبحال يك توز برو أملاهاتين لأرتيرال بريشر يكسر إكسكيشن فريد بويكا بلاد فلود وفوليمكا نجورت باشا إتر خوي رقم كان راسي كون دامناوه غلط دامناوه بيربم شاز دامناه بلن بون من أعمى بكاميرا ما يكبيت باشا بقولين أما بيت رامة دو بيت أما سيبت شو زانم أم سيبت شوار ام 4 بيت إيرا ام 5 بيت بيرا چکه ل 5 باسی کات کاردیک آوتپوت زیاده کات لششا پیمان لششا که او برزبونوی هین بيت هوی برزبونوی arterial pressure ولا حاجة باسی یکی که اما حوتکیا ولا کوتا ای پارازیت اما هشتکیا هیو دارم رون بيت باشا ام 5 دوز دوره ایمونزیک كواتا this steepness of the normal pressure natriuresis relationship indicate that only slight increase the blood pressure required to raise urinary excretion several-fold. The increased fluid excretion balance in the increased intake يعني بالانسي يعني excretion كا بالانسي intake كاتو يعني كاتو زور خواردوا أو excretion بالانسي كاتو and further accumulation of fluid is prevented. أما negative كيا. أشا؟ أوا thus
the renal body يعني the renal body fluid feedback mechanism operates to prevent continuous accumulation of salt and water in the body during increased salt and water intake, as long as kidneys and various nervous and hormonal mechanisms are operating effectively. يعني تو جسمه إيشكا قرش لي إيشكا بس قرش لي إيش بكا لقى عين جسمه بيكوا حش كشيء كونية بس هلو نقرش له مشري تيكوا دوسة خرافة. Large change in the salt water intake can be accommodated with minimal change in the blood volume, extracellular fluid volume, and cardiac output and arterial pressure. يعني تو هرچن أو بخويت صول بخويت لبر أويك أعممان هي أي باريزيت بحياتي لم بينها بريجر برز نبتو بلام خوي باج نيتو بمايكي زور هاي بردان بيد سروا شو كزختك سرقوش اللي كانوا بيان ناكرت بوتو حسبي أعمبك كتو هرچن صودم زور بخوي برز بتو arterial pressure only توزيكا قورت إنسى جماعة بزنشي من هالريا the opposite sequence of event occur إسحاني رباسي وشغال قال لقر هايتو non renal fluid loss وها بدما يعني هني دوام ويقول شامبلي يعني هين شامبلي سيناريو دوام لم سيناريو دوام لم كيس دوما تو fluid loss يكو هي إيه كواتا بس شو ما كلامه دوباره The opposite sequence of events occur when the fluid intake falls below normal. In this case, there's a tendency toward the decreased blood volume and extracellular fluid volume, reducing arterial pressure cut. Even small decrease in blood pressure cause a large decrease in the urine output, thereby allowing fluid balance to be maintained within minimal change in blood pressure, blood volume, or extracellular fluid volume. يعني pressure ناتريوسس يا pressure دايروسس زور نعمته تو كم به fluid volume excretion كم كات زور به زور كات باشه هذا يعني هیچ تجاری باسی ما نکرده تجاری باسی ADS شو نازم ما نکرده چون تو اگر blood pressure دابازه تو هیچ excretion كم كات او جالس باسی وقتی که excretion كم كات بس تو reabsorption زیاد كات او تو ابي اقول لوبت بس جاری باسی وقتی که excretion كم كات توز باسی وقتی که reabsorption زیاد كات حتى لم چابترانی گورچیلیا هر بم ستایل هاتوین يعني اینجا سرتا باسی من کردو کدو چون اکسکریشن کم کردو او استیپ یکمه دو که باسی من کردو کدو چون تو ریابزورپشن زیاد کرد او باش اینجا اگر دقت بیاله the effectiveness of this mechanism prevent the large change in blood volume demonstrated in the figure C-15 يعني تو اگر دقت بید اما daily fluid intake باشه اماش blood volume اگر تو دقت بید تو روزانه 1 لیتر بخوید نورماله 2 لیتر بخوید نورماله 3 لیتر بخوید نورماله 4 بخو 5 بخو 6 بخو 7 بخو 8 بخو 9 بخو بعدلی خود چنی او خوی بخو اگر دقت بلاد volume بی هر ل 5 میلیون تو بود چون که ام فیدبک مکانیزم زور زخمی شکل تنها لیک حالت تو ام فیدبک مکانیزم مشکلیتی های اول چابتر یکا لهومیوستاسیس بس من کردو ام موضوع ایدته ویش سایکل اگر تو زور فلود لوس و هبت يعني تو تقريبا نزيكي صفر بتو انتيكو وتو ببردامي خينو لي بالرواية ببردامي تو فلود اللي بشدر الجسم كاتك دقت بي اگر تو لسيليتر بلاد فوليوم كان بتو او كاد تو بلاد فوليوم كي او انو بردست نيه كبچتو بادل زختي او ان بلوس كالا سردل كبتوانه پامپ کی زور بکات چون پامپ کردنی دل با قوتکی به پی او یک چنکی بوتو اگر کمی به هاتو کم پامپ کات اگر زوری باتو زور پامپ کات باشه صحان لري ام فينازترنا زور هاتو بودل بويا هارت سترينس تك زياوي كر چكو زور زخت ويسري اويش زور زخت ولا ماياتو بلما تو 3 لتر وهبت كما بويا دل كم خينبات يعني كم خين بامبات ايك كم خين بامبات دي سنو كم خينتو بودل دي سنو كمتر روات كمتر روا كمتريتو ام فيش سايكل واكا ليكتو بست حالتي ديتو او كواتا تو حتى لليك وحتى هشت بضليخو او بخرجانا حير 5 لتر لبالانسك امينتو which shows that change in blood volume are almost imperceptible يعني unnoticeable يعني زور نابي نت هستي بناكرت دي قد نادرة despite large changes in daily intake of water and electrolyte يعني سر يويكتو تاتنك او زاوكات ام هرزيا وناكات except when intake becomes so low that it's not sufficient to make up for fluid losses caused by evaporations or other inescapable losses ماشي other inescapable loss كان وتمان evaporation لناو لانغاية تبودر ويا بون لسر سكينايا insensible water loss يا تزانم obligatory volume loss
يعني اكسكيشني فوليميك اوبليجيتري اتري اجر واحد تو هيمورهجيك وانا بيت ويكا بس ام خالبكات كسكا امرت. As discussed later, there are nervous and hormonal systems in addition to internal mechanisms that can raise sodium excretion to match increased sodium intake. اگر تو increase sodium intake ربع angiotensin II ايش ناكات aldosterone ايش ناكات امانه بتو هويكا در بكريات ببيتشانو اگر تو intake لو بيت اكون ايش بويكا بيجرنوا even without measurable increase in cardiac output or arterial pressure in many person. يعني تو بكورتكي هيج مشكله كنيه بعض لي خوتشي كيبيكا قوش له خوي همي حلقات. Other individuals who are more salt sensitive أو مشكلة ثاني كسي يعني sensitive about salt يعني جروا هي moderate increase كلا sodium intake هي سيركي دنياك arterial pressure برزبطوا كواتواني ك salt sensitive have significant increase in arterial pressure with even moderate increase in sodium intake with prolonged high sodium intake lasting over several years. high blood pressure أكريلم salt sensitive أنا روبات خيراتر لو أنا salt sensitive جنين لو شهرها الروايات جرين قوية كتو high sodium intake بيت تو شي hypertension بيت كواتا lasting over several years أم high sodium intake أبد هوي high blood pressure ما occur even in person who are not initially salt sensitive. هر أوني كتو صوديوم زور بخويت أو مشكلة غالب كشكل لبين salt sensitive أوني كsalt sensitive هنا أوي كأم بمودريت يعني مودريت بخوا هاي بحسابه بس تو مودريت بخوي هر مودريت بحسابه هاي بحسبني هاي هر هاي بس أنا كمودريت أخون يعني هاي حسابكات أنا كsalt sensitive. When blood pressure does rise, the pressure NATRIURESIS provide a critical means of maintaining balance between sodium intake and urinary sodium excretion. هي دارم لو تيجش من كتنشوني pressure NATRIURESIS برزبونوي pressure بهوي كفلود زورة واكاد لجورتشيلك صوديوم يجزور اكسكريت بكاتو حالي نمجتوا يعني blood pressure زور نزولت. It's basically effectiveness of blood volume and extracellular fluid volume regulation again. بزين تاتشنك effective تاتشنك بقوتها. By studying C4 يعني by studying أعمى تي again كpressure NATRIURESIS خوي تنيا كان بقوتها خوي تنيا. بيوس بيش تيجي One can see the main reason that blood volume remains almost exactly constant despite the extreme change in fluid intake للسلطة هرب constant من توجيه. A slight change in blood volume causes a marked change in cardiac output. A slight change in cardiac output causes a large change in blood pressure. A slight change in blood pressure causes a large change in urine output. أم فاكتور أنا كبرنا ناتريوريسيس بو زور بقدي شكاو زمان إهنتو أساي خوي أجرتو بو هشت أو أنا بو دا أو أنا زادي كيت أو الحلقات. These factors work together to provide effective feedback control to blood volume. كذا قالوا يعني effectiveness هي pressure NATRIURESIS بقوتها بلا بقوتها. The same control mechanism operates whenever there is a blood loss because of hemorrhage. In this case, a fall in blood pressure along with nervous and hormonal factor كان طبعا نكشت هيك من الحالة وانا باسي زخمتي pressure NATRIURESIS و pressure NATRIURESIS كم بتنيا إيش كنا كان لقال nervous و hormonal باسكين كتوستر باسكين دي سنة اللي هر نوع ما هينو يعني إيش كان كراسة من بجا علمك فيربين بس تو جسم خو ما جا من كردوش تكان بوي كتير بقين أجينا هم بيكروات. كذا cause fluid retention by the kidneys كذا pressure double زيادة excretion كما كا لو لا nervous وهي sympathetic reabsorption زيادة كا لو لا شو زانم هلو sympathetic كارين release كارين أبيت angiotensin II شو زانم aldosterone زيادة كا IDH زيادة كا IDH fluid راكيشتو aldosterone sodium راكيشتو دي سنو أو راكيشتو وخوي angiotensin II systemic blood vessel كان vasoconstrict بيكات ويكبر pressure زيادة كا يعني هر همي بيكوش كات عشان ويكسكا blood pressure ده نبضت. Other parallel processes occur to reconstitute the red blood cells and plasma proteins in the blood. يعني تو جروا هي كتو أو جريتو كتو صدمة جريتو باشا خطو لبلد لوسع تو red blood cell لزياوة تو بروتين كاين أو جسم لزياوة أي باشا process كاين ترشين ك red blood cell جرنوا يشي يعني ك red blood cell جريتو هر كدني خويتي بس كدني ك بميكانيزم هرمون هكذا erythropoietin أجرتو بابلين تو شي خمبر بومبويت كأم خبر بنا الرياء وتو أو أجرته صوديوم أجرته بالام تو ريد بلاد سيل أجرته كيدني إريثروبويتين دريا أتشل لبون مارو ريد بلاد سيل كانوا بوهنا تو أي تو بروتين كاينا بلازما شو نهين تو ليفر وزمان ليفر أجر هاتو بروتين كم كا بروتين درس كاتو دوباره. If abnormalities of the red blood cell volume remain
لە چ کاتێکا red blood cell volume مشکلێکی دروست بێت کە red blood cell دروست ناکرێتەوە when there is a deficiency of the erythropoietin or other factors needed to stimulate red blood cell production either factor either color needed to produce red blood cell production either kەمی ئاسنە ئایرۆنە vitamin B9 vitamin B12 باشە either vitamin B9 فۆلیتە فۆلیک ئاسیدیشی پێوترێت vitamin B12 کۆبالامینی پێوترێت یا ئایرۆن بەرحاڵ هەرو کاری بێتە گەمانە نەبێت یا erythropoietin نەبێت تۆ پلازما وانەوە گەڕێتەوە بەڵام تۆ تووشی red blood cell کەمی هاتوویت باشە ئەوە the plasma volume will usually make up the difference and the overall blood volume will return essentially to normal despite low red blood cell mass يعني تو blood volume وانه هميتو يعني حالته ساي يتو بو تقريبا 4 لتر مانه وكو بلازما يعني تو بو 3 لتر بلان توز مشكله ولا red blood cell كايبت او بيوسكا حل بكريت اما باسي effectiveness مان كلا جرانوي blood volume extracellular fluid volume باشا يعني بابتي او من باسل كاما زور بقوته كاما رويا بۆ نەجا هەلەکەتی هیمۆرهوجمانیا مشکلەکە حەلەکات بەڵام ئەی چۆن ڕێبڵ سەڵ و پرۆتینی پلازما گەێتەوە بە ئێریترۆپۆیتین و بۆنمارە و لیڤەر باش ئێستا دیستریبیوشنی extracellular fluid between interstitial space و vascular system ئەمە زۆر گرنگە سە حالمە چێگەین حالیە عفو ببورن حالیان باسی ئەوەکەین کە چۆنیش لە بینی لە ناو بڵۆت ڤیزڵا یان لە ناو ئینتەرستیشەما چۆنی ئاڵۆگۆری پێکرد چۆنی لێرەوە ئاین لە ناو بڵۆتۆ ئەچێ بۆ ناو ئینتەرستیشەم یان لە ئینتەرستیشەمێتەوە بۆ دەرەوە ئێستا حالم باسی ئەو ئیدیماکەین کەوتن باسێکین هەلە from the figure 34 کە ئەمە بوو ئەم 34 و 35 ئەوە تێگەین کە تۆ چی is apparent that blood volume and extracellular fluid volume are usually controlled in parallel with each other يعني تۆ کاڵی interstitial و blood ئەوەی extracellular fluid volume کەواتە blood و extracellular هەردووکی بێ بەحسێ بکرێت ئەی بۆچی ناڵێن blood extracellular نییە ڕاستێکە یەگەر تۆ لە چاودێ 25 بیری بێت ئەمان و blood volume تۆزێک جیاوازە چونکە extra و intra هەیە هەتا ئێستا وتمە blood volume تقریبا حسێبی extra بکە بەستم لەو بەشەی کە پلازمایە چکۆ پلازماکە extraە چکۆ خۆزانانی blood volume red blood cell شتێکەوە intraە بۆیە blood volume بەجیا حسێبی بۆکرێت چکۆ لە چامبەرێکی خۆیەتی extracellular fluid volume ئەتوانین ئەو دوانە بەجیا حسێبی بکەین ئەو دوانە بەجا ینی هەچن بەجا قسەیان لەکەین بەڵام in parallel بەیەکەوە کۆنترۆڵەکرێن ingested fluid initially goes to the blood internal blood but it rapidly becomes distributed between the interstitial space and the plasma بەپێی گریدنتۆمانە ئەستەودیەوە therefore blood volume and extracellular fluid volume usually are controlled simultaneously بەیەکەوە کۆنترۆڵەکرێت تۆ سەرتا بڵدەک ینی ئاکەستە ناو بڵدەوە دوای کاکرێپشتە ناو ئینتەرستیشەمەوە there are circumstances however in which distribution of extracellular fluid between the interstitial space و blood can vary greatly ئەنجەر وا هەیە کرێ بگۆڕێت ئەکرێ بڵد زۆر نەتوانێ ئاو هەڵبگرێت بۆیە ئەو ئاوەی کە لی زیاوی خەتە ناو ئینتەرستیشەمەوە کە چوو ناو ئینتەرستیشەمەوە ئەوەیە ئیدیما کەواتە ئەو فاکتۆرانشین کە لە 25 لە کۆتایی 25 ئەگەی بێتان بێ باسی ئیدیمەمان کردووە باشە وتمان چوار هێز هەیە کە تۆ کاریگەری کە لەسەرکە ئیدیما دروست بیانە دوایان حەقی بە کاپیلەریکەوە هەیە کە هایدرۆستاتیکە یان کۆڵۆید ئۆزمۆتیکی هەر پلازمایە یان ئینتەرستیشەم هایدرۆستاتیک یان کۆڵۆیدی ئینتەرستیشەم ئەم چوار هێزە کاریگەری هەرسەویکە ئایا شلە بۆ کام ئاراستا ڕوات یانی وەکو چۆن بڵی نێت وەکو چۆن بڵی بەگشتی لە کۆتایە فلوید بۆ شوێ جوڵێت کەواتە the principal factors ئەوە بۆیە سەوزم کردایە the principal factors that cause accumulation of fluid in the interstitium وچیە accumulation of fluid in the interstitial space include the following ئەو شتانی کە واکات کە شلە لە ئینتەرستیشەما زیاو کات کەواتە ئەو زەختانی کە بۆ ناو ئینتەرستیشەم ئەوانە زیاو بکەن ئەوانە کە هێنۆ کەم بکەن کەواتە بێ چی ڕووبات ئەبێ ئینکریزی کاپلەری هایدرۆستاتیک بێت کە خاتە ناو ئینتەرستیشەمەوە ئەبێ دیکریزی پلازما کۆڵید ڕووبات بۆی کە نەیەتۆ ئەوە دووە کار باشە هۆکاری سێهەمان بریتیە لە ئینکریزی پێرمبڵەتی کاپلەرەکە باشە چوارەمیش ئۆبستراکشنی لیمفاتیک ڤێزڵ باشە حالم باسی وای لە وەختی خۆی باسمان کرد لیمفاتیک ڤێزڵە ئەگەر ئۆبستاک بیا شتێک ڕووبات ئەوە باسمان کە لیمفاتیک فلۆ ڕوونەیات ئاو دەرناهێنرێت ئیدیما ڕوایات چونکە لیمفاتیک ڤێزڵ چێکات ئەو ئاوە زۆری کە لە ئارتریۆ جەروا هەیە ڕاتە ناوەوە بۆن لە ساهەشتای یا لە ساهەشتایەتەوە بۆ ڤین ئەو لە سابیستە ئەچێتە ناو لیمف لە لیمفەوە ئەگەرێتە بۆ ناو بڵەت بۆی کە تووشی بڵەت لۆس نەبیت یان یەکو بڵێ ئەو ئاوە
کۆ نەبێتەوە لە ئینتەرستیشەما وەرە کاتێکیش ئاو کۆبیۆ لە ئینتەرستیشەما پێوترێ third spacing باشە ئەگەر ئاو کۆبیۆ زۆر. In all these conditions, an unusually high proportion of extracellular fluid becomes distributed to the interstitial space. يعني زودر أبيت هو إديما. كوات إديما بهوي شيء بهوي كوكا هيدروستاتيك برز بوا، كولودكانيزم بوا، هي بلازما. وبرمبلتي زاوية كردو والليمفاتيك obstruction رياو. أقدر دقتي أم في قربت extracellular fluid volume مان هي لقال blood volume. أقدر دقتي blood volume بيت. إما شيء مان هيوت من أقراته للسي كم تربيت أو ديثا. شو كا بفيش السايكل كا لا تبتريك بس ما تبتريك. باش اگر دقت به الفوليوم چوارا تقریبا جسمی خوان چند بلاد فوليومان هي 5 مان هي اي بلاد فوليوم اگر زور بيت اگر دقت اكستراسيلر فلويد فوليوم بيت باشا كاتك كاري نورمال فاليو 5 بو بلاد اي چنك بو اكستراسيلر 4 ده يعني گزو دقت 15 نيه اي رو بيت خواروا هر بزور کردم برای يعني ام دي 15 كيا بزلا 4 ده ایسا اگر دقت بيت extracellular fluid بابلين أو زور بالجسم تويا يعني ودور ده هابرو أم لابتين زياوكات تابرو أم لابتين تقريبا بشيكي ها قبيت لا أما تقبيته بروسر بشيكي لما ديستريبيوت بيت بشيكي لما ديستريبيوت بيت بشيكي لما ديستريبيوت بيت بشيكي لما ديستريبيوت بيت يعني تقريبا حتى وكو أم منطقة تو هاتشن أو زياو بكيت يعني حتى وكو 20 لتر حتى وكو 20 لتر زياو بكيت 20 لتر شاشي لم ديوا 20 لم ديوا لك عفوا 4 لم ديوا ك 4 بيتو 6 بيت هشتا بشي انترستيشال كيشينيا بشي بلاد كيشينيا تقريبا شوي تقريبا شويه حوت اتل حوتا بلاد فوليوم يعني بلاد فيزل لحوت لتر زياتر ناقرت حتى اول لتر بيبو اتل لما بدوا هرشي زياو بكات تاو ناشه بروسر بلاد فيزل اوي تواو زياتر ثنان اوي كزياتر اتتناو انترستيشمو حتى بيت زياوكا بالله مسكي لذا صابي انترستيشال اقل انترستيشال كوبيو زوربي اتلنا برضنما او بيوتر ايديما كواتا اقل دقات بي ايديما لشو دقات يا لشو حسي بوكر لو كاتي كيت تو لبلدا زيادر كونه بيوا يعني ديستريبيوشن كان لنا برضا وصا اتتو هرشي زياوكيت يلا بو انترستيشن ابيتو هوي ايديما Kawata C shows the normal distribution of fluid between interstitial space to vascular system and the distribution that occurs in the edema state. يعني حتى أكو أعم منطقة هر distribution كان normal لبين دوشنا بس دوك أبيته هوي edema كلا interstitial زور تر أبيت. When small amount of fluid accumulates in the blood as a result of too much fluid intake or a decrease in the renal output of the fluid. يا أو زور خواردوا يا ميزو كم كردوا يعني أو كم فرياوا. About the sabis bo C of it stays in the blood and increase the blood volume. And the remainder is distributed to the interstitial space. The sabis bo C لنا بلادها أو تيستنا تتشمو أما جار distribution كشينية. The remainder is distributed to the interstitial space باشا when the extracellular fluid volume rises more than لسا C بو لسا بنجاي normal. يعني تقريبا لسا بنجاي normal شيء يعني توقع 14 هبت. لسا بنجا كذا حوت يعني تقريبا كردية بستويك بروسر. يعني بستوياك بروسر يعني أعلى منطقة ها لما منطقة وريك يكسر إيديما تسبيكات بويا هميشا كتن لقايتن بيت قايتن زور ورد تساكات أبي زور ورد بيخنو كاتي كلا صابن جابو في نورمال بس بيسيوكا دي قوي أقل بيسيوكا بيش سروا ريك لو دقوي إيديما تسبيكات كاتا almost لقل صابن جزا تربو almost all the additional fluid is طواف هرسي interstitial space هوا and little remains in the blood حد طاو لو زناس in the blood هوا once the interstitial pressure rises from its normal negative value to become positive أول لإيديما بس ما كردوا أجر هاتو سري إن فيديو كيد سري إيديما كردوا في باش برو سري إيديما كيد بكلو نيجاتيف فاليو تبقيت أو نيجاتيف فاليو خوي لأساي نيجاتيف سي أو لا سكينو سبكوتينسي شو كان زور وشتها هي باشا بيوتري safety factor أو safety factor تقريبا نيجاتيف سي بو تاسفر نيجاتيف سي تاسفر بلس سي بريشر كواتا أو زخته بلس سي لإنترستيشن ما زياو بو يعني لس نيجاتيف سوا ها بو صفر لصفر بو بوزيتيف كبو بوزيتيف أو السيفتي فاكتور لسيا ورده إديما دست بيكات بلام يكسر استخو إديما دست بيناكات بوشي شو كتو سي دانا سيفتي فاكتور هي سيفتي فاكتور كان شيء سيفتي فاكتورك ولو بابتي إديما راسي خون باس نكردوه باشا أو
ئەو کەسێک کە لەگەڵ مادەشەڵاکات دوو نەفرین ئەو ڕاستی باسی ئیدیمای کردووە بەس بەرحاڵ بڕۆن سری ئەو کەنەوە ئەو شرم سێسەتی فاکر باسەکات من باسم کرد بێت ئەو باسی کرد بێت فەرقمان نییە گرنگەوەی هەردووپان شتەکە ئەزانین و بەپەی توانە ئیشڵات توانیمانە کە بیگەین ئەم سێسەتی فاکرە چییە یەکەمیان ئەو نێگەتیڤ ڤالیو پێژەرەیە ئەو زەختەی کە ئینتەرستیشن بەرزەبێتەوە ئەوە سێفتی فاکتەری یەکەمە سێفتی فاکتەری یەکەم ئەو نێگەتیڤ ڤالیویە کە پلس 3 میلیمتر مرکوریە بۆی کە تێک بشکێنرێت دوم دانە چی دوم دانە بریتە لە لیمفاتیک فلو تا چنێک لیمفاتیک فلو ئەتوانێت خێرا بێت خۆتان زانن کە سێفتی فاکتەری لیمفاتیک فلو زۆر بەخۆتە لیمفاتیک ئەتوانێ مەسەڵەن بۆ نەگەر تۆ زۆر ئاو بخەیتە ناو ئینتەرستیشەمەوە توانە ئەوەی هەیە لیمفاتیک فلۆی خۆی زیاو بکات بە زۆربوونی ئاو یا فلوید لە ئینتەرستیشەمە ده بۆ 50 ئەوەنە ئەتوانێت زیاوی بکات کەمە سێفتی فاکتەری دووهەمە سێفتی فاکتەری سێمیش بریتە لە مۆزوعی پرۆتین واش ئاوت باشە کە ئەم پرۆتین واش ئاوتە تقریبا لەگەڵ مۆزوعی ئەم لیمفاتیک فلۆوایە ئەم لیمفاتیک فلۆوە باشە سێفتی فاکتەرەکەی چەند میلیمتر مێرکوریە حوت ئەین پلس حوت میلیمتر مێرکوریە باشە ئەمیش ئەم پرۆتین واش ئاوتە لەبەری کە ئەم حوتە ئەمیش هەر حوت میلیمتر مێرکوریە حوت و حوت چواردە و سێ حەڤە کەواتە پێویستە کات حەڤە میلیمتر مێرکوری لە زەخت باشە یعنی مەبەستم لە نێت زەخت خۆی یعنی خۆی لە ئاسایە دەیە بەڵام پێویستە کات تقریبا دوو ئەوەنەی خۆی زیاو بکات ببێتە تقریبا 20 حەڤە بۆ ئەوەی کە سێفتی فاکتەر تێک بشکێت کە سێفتی فاکتەر تێشکە یەکسەر ئیدیما دەست پێ بکات باشە ئەوە بچن سەری ئەو ڤیدیۆ ئیدیما بکەن ڕاستی ئیدیما خۆم باسم نەکردووە یامانە بەو کەسی کە لەگەڵ دەستشەڕەکات ئەویش ڕاستی زۆر جوان باسی کردووە بۆیە لەوێ هەوڵ بن سەریکەن من لەریا ڕێکاپێکی سێفتی فاکتەرم پێیاون کە ئەو بە دیتە باسی کردووە باش کەواتە سەگرتەوە ئەو نێگەتیڤ ڤالیوە بوو بە پۆزیتیڤ ڤالیو باشە the tissue interstitial space become more compliant ئەو compliant ئەگەر زیاوی کرد حتا ئەگەر ئەو گرافەکەی واز کردبن سەرەتا ها جێڵ فلوودێکمان هەیە لەگەڵ هینەکەیە جێڵ فلوودەکە بە ڕەنگێکی سوور ئاوا لە خوارەوە کردوێتی باشە بەڵام ئەوی تری بەچی کردووە ئەوی تری لەسەرەوە بەزەر کردوێتی بەزەر کە بەزەر کردوێتی نووسێتی more compliant لەکوێوە ئەم سووری کە باسمان کرد ئەبێت بە زەردەکە و بەرزە بێتەوە ڕێک لەو شوێنەیە کەین بەرەو خوارەوە لە سفرا ئەچێ بەرەو پۆزیتیڤ یعنی نێگەتیڤەکە تێکشکا سێفتی فاکتەرەکە نەما ئەوە گەبچنە بۆ بابەت ئیدیما زۆر جوان لەوە تێیەکەن باش دەدیش و interstitial space become compliant هەرونە compliant زیاوی کرد large amount of fluid then pour into the tissue without the interstitial fluid pressure rising much more لەوە وەزێتە بەرز نابێتەوە compliance-ەکە زیاوی کرد زەڵ وەزە زەختەکەیە ئاو زۆر کۆبیوە in other words the safety factor against edema کە حەڤەکە بوو ئەم compliance پلسێکە بوو owing to rise the interstitial fluid pressure that counteractive fluid accumulation is lost يعني أو safety factor کە لە ناو interstitial pressure هەیە و نێگەتیڤە کە counteractive ئەوە کات کە fluid نێتە ئەم دیۆوە ئەو safety factor کە نالێ fluid بێتە ئەم دیۆ is lost کە lost بوو once the tissue become highly compliant يعني لە نێگەتیڤ سێوە هات بۆ سفر و چوێ پۆزیتیڤەوە کەواتە thus under normal condition the interstitial space acts as an overflow reservoir for excess fluid sometimes decreasing volume ده بۆ 30 لتر هاگەر دیقەت بیت ده حتا وەکو 30 تقریبا زیاوە کات حتا نەک لە حسابی بکە دەکەنە تۆ لە 14 حسابی بکە 14 دەی بخە سەر ئەکاتە 24 20 خەرج ئەکاتە 34 دیقەت بیت هاگو 34 ڕوات this situation causes edema کە لە chapter 25 أو هاوڕێمە باسی کردووە but it also acts as an important overflow release valve for the circulation protecting cardiovascular system against dangerous overload that could lead to pulmonary edema and cardiac failure ئەم ئیدیمایە جەروا هەیە ئیسفادێکی باشی هەر هەیە چونکە ئەگەر تۆ لە ئینتەرستیشەمە کۆنە بێتەوە گەشتی لەناو بڵەدا کۆبووایەتەوە ئەو کاتە زەختێکی ئەمەنە زۆری دانا لەسەر cardiovascular system کە نێتوانێت وەکو پێویست پەمپ بکات ئەگەر تۆ left ventricular failure هەبێت ئەنی جوان پەمپ نەکات ئەو کاتە فلوود ئەگەڕێتەوە بۆ دواوە باشە تۆ ئەگەر لە left ventricle-ەوە ئەنی گوتۆڵی بەگدانی بستە بۆ دواوە ئەستە بۆ کوێ ئەستە بۆ لەنگ کاتە pulmonary edema و cardiac failure. To summarize, extracellular fluid volume and blood volume are often controlled simultaneously but the quantitative amount of fluid distribution between the interstitium and blood depend on the physical properties كباس مانكر hydrostatic زياوكا أو كويدي بلازما كم كات lymphatic obstruction هبت أو خاني كليرا باس مانكر باش لقال permeability كابيتك زياوكات
کەواتە بە فیزیکال فاکتەرەکانەوە هەیە and the interstitial space as well as the dynamics of fluid exchange through the capillary membrane ئەو داینامیکیشمان باس کرد ئێستا nervous and hormonal control باسەکەین و کۆتایی بە بابەتەکەمانێت و زۆر دووبارەیە باسی ئافو ببورن باسی sympathetic nervous systemەکەین باسی angiotensin II باسی aldosteroneەکەین باسی ADH-ەکەین باسی arterial natriuretic و ئیترەمە بەس integration response و دووبارەیە وە هۆکارانێکە بێتەوە هۆی کە blood volume زیاد کات ئەو هۆکارانێکە کە blood volume کەم کات یا لۆسێکە هەبێت هۆکارەکان هەرمی باسەکەین و کۆتایی بە چاپتەری سیەت و گەینە چاپتەری سیوەک با دەستکەین بە nervous و hormonal control کە لەگەڵ NATRIURESIS و DIURESIS بێکەوەی شەکەن لە چاپتەری 28 و 29 ئەوەی ئەم ڕەنگەشین بێت با خۆمان بۆشینکەین گایتن جەربا هەیە غەڵەت دەکات لە ڕووی چاپەوە ئەو خۆمان ئەوەی کە بزانێت ئێمە خۆمان چاپەمە نیشتمان هەیە بۆ زۆر تۆزە تریگەرە بۆ شتانەکە غەڵەتێک هەبێت چاشێکەمەوە when discuss the nervous and hormonal factors that influence GFR and tubular reabsorption باشە therefore renal excretion of salt and water يعني حالەکرێت باشە بەڵام مثلا nervous و hormonal باسەکەین کە کایگەی لەسەرمە هەیە باشە پێشتر بەسمەکە کە چۆن پێش DIURESIS و ئەوانم باس کرد ئێستا حال ئەوە لەگەڵ ئەم nervous و hormonal دەمجێکن بێکەوە these nervous and hormonal mechanisms usually act together with the NATRIURESIS and DIURESIS mechanism أقول بيموتن لقوا أي شكات اشتغل بالجانية making them more effective in minimizing the change in the blood volume, extracellular fluid volume and arterial pressure that occur in response to daily challenges. باشا؟ بس حانا قد يقال أقول بيموتن أجر هاتوا blood pressure زيادة كتو blood pressure زيادة كا أبي توشتك هي بيزاني كيدا خلاص جماعة عفوا بۆ نەگەر هاتوو بڵات پرێژەر زیاد کات چی ڕۆیات پرێژە ناتریوێسیس وای لێ کات کە کەمی کاتەوە لەگەڵێکەوە پرێژە ناتریوێسیس هەوڵەیە کەمی کاتەوە لەولاو چیمان ئیشەکات ئەنی نێرڤس و هۆرمۆنەکان لەگەڵ یا بێکۆ ئیشەکەن بەس ئیشکردنەکان ئەوەیە کە ئیش ناکەن تێگەنەوە باقسەکە دووبارەکەمە بکە زۆر ئاڵۆز نەبێت کەتۆ بڵات پرێژەر بەرزە لەلایەکەوە پرێژە ناتریوێسیس ئیشەکات لەلایەکەوە هۆرمۆن نێرڤسەکە ئیش ناکەن هەردوو ئیفێکتەکە بێکەوە بڵات پرێژەر دابەزێن اینجا گەر هاتوو بڵات پرێژەر دابەزێ پرێژە ناتریوێسیس ئیش ناکات چ بڵێ بە شێوازی ئیشەکات ئێوە بڵات پرێژەر زیاد کات و نێرڤس و هۆرمۆنال هەرسێکیان هەر هەمی بێکەوە ئێوە بێکەوە شتەکان چاکەنەوە باش in many cases nervous and hormonal mechanism can regulate renal sodium and water excretion and maintain the balance between intake and output without significant change in blood pressure باشا however abnormalities of kidney function or various control nervous and hormonal factors influence the kidneys can lead to serious change in blood pressure and body fluid volumes باشا كواتي اگر هاتو مشكله لگورچيليا روبات باشا اور ياي كلم نيرفس هورمون فاكتوران تيك بتشيت بلاد بريشر معنا زور بارس ابتوا باشا كسل دوترا باسكين sympathetic nervous system control of اسا حالن باسی sympathetic میزن sympathetic چون کاریگری هي پیشتریش باس من کردووە کە sympathetic کاریگەرێکی چۆن داهێنێت because the kidneys receive extensive sympathetic innervations change in the sympathetic activity can alter renal sodium excretion and water excretion باش as well as regulation of extracellular fluid volume under some condition for example ايه تخبصا عفوا اسا لبريك قلتشيلا sympathetic innervation هنا عفوا جماعه التليفون دوزو بميت بويا توزي وصم اذا خلاص سايلنتي كام تنجارك تليفوني كير ببورن اسا لبريك كدني sympathetic innervation زور ورقت change in the sympathetic activity can alter renal sodium and water excretion كده غورانكاي لويا غورانكاي لسر excretion ودون دانت as well as regulation of extracellular fluid volume under some condition for example كده blood volume is reduced by hemorrhage كده كتو blood volume دابزت pressure in the pulmonary vessel and low pressure regions of the thorax decrease كده بازي reflex activation sympathetic speaker أو كبغلوسوفرنجال environmental و brain bridge reflex ومانا بغلوسوفرنجال وبيجسا أيبات this in turn increase renal sympathetic activity which has several effects to decrease sodium water excretion حاليا بزاين أو ميكانيزم sympathetic چیه که با اکاد decrease sodium و water excretion نکات بو اوی که تو او blood pressure كده بازي و برزي كيتو خالي كم
constriction of the renal arterioles which decrease the GFR if the sympathetic activation is severe. ئەها زۆر گرنگە. renal arterioleەکان کە ئەفێرنتە باشە constrict دەکات GFR دابەزێنێت کە تۆ GFR دابەزان فلتر ناکات بۆیە retention نەکات کە retentionی کرد blood pressure بەرز دەبێتەوە. ئەگەر زۆر severe بێ any activation sympathetic increase tubular reabsorption of salt and water ئەگەر زۆر severe نەبێت چیکات stimulation of renin angiotensin stimulation of renin release and increase angiotensin II and aldosterone formation, both of which further increase tubular reabsorption if the reduction in blood volume is great enough to lower systemic arterial pressure. Further activation of the sympathetic nervous system occur because of decreased stretch of arterial baroreceptors located in the carotid sinus and the aortic arch. أقصى زود دوباره كاتك كابلات بجد دابوزت بارسبر كان هستي بي كان ايورتيك ارش هستي بي كان بارفلكس كان ايبان وشاشه كان ويا ونجو زانم اگر زوزو بقوات بيت جلوميرولار فلتريشن ريت كما كاتو بوش كما كاتو چونكه بلاد بريشر تو اتبه بلاد دابش كيتو بو فايتال اورغان كان وغورچيلا فايتال اورغان نيه بويا جلوميرولار فلتريشن ريت كما كيتو اگر زور سيفير بيت اگر زور سيفير نبيت يعني جلوميرولار فلتريشن ريت وقوچون بليت اوتوريبيليتي خوي بكات بولنا بانجيوتنسين دو افرنت كونستريكت كاو افرنت هرب بدالتي منتو قلنا من الفلتريشن تاع برزبت لقال وا ريابزوربشن زاوكات بهمان شواز بلاد بريشر كبرزاكاتو. All these reflexes together play an important role in rapid restitution of blood volume that occurs in acute conditions وكو هيموريج لهيموريجا زو غرينغا اما كهيموريج ايش قالو كانيكا يعني تشوفوا شلون بروجريس كات بو شوك بتبدي هايبوفوليميك شوك يعني متي ايات كبلاد بريشر دا نبازه بۆی کە ئۆرگانەکان تووشی هایپۆپەرفیوژن و ئینجری نەبن و یەکێک لەو ئۆرگانەی کە زۆر پێویست نییە ئینجری نەبێت دوایکە خۆی ئەگەر ئینجریش بێت زۆر مشکل لەسەر جسم دروست ناکات یەکێک لەوانە کیدنیە بەڵام پێویستەکە هارت و برین دائما خوێنەوە بڕا لەو کاتانەیە. Also reflex inhibition of renal sympathetic activity may contribute to the rapid elimination of excess fluid in the circulation that occurs after eating a meal that contains large amount of salt and water. یعنی بەکورتەکەی بەپێچەوانەشەوە ئەگەر تۆ خوانێ بخۆیت زۆر ئاو ئەمانێتیا بێت ریفلکس ئینهیبیشنی سیمپەتیک یعنی ئەگەر سیمپەتیک ئینهیبیت بێت بە ریفلکسەکانم جەرە بەعکسەوە ئەو کاتە تۆ ئەمانە هیچ ڕوو نایات نە ریابزۆرپشن ڕوایە نە گلۆمێرولار فلترێشن ڕێت کەم بێتەوە یعنی بە کورتەکەی بڵد پێشەر بەرزە و بڵد پێشەردا ئەبەزێنێتەوە دووبارەوە. اینجا excessive and inappropriate activation of the sympathetic nervous system however can lead to a cascade of effects including increase of renin excretion, angiotensin II formation and renal sodium reabsorption that elevate blood pressure. In fact, ablation and decrease or removal of the sympathetic nervous often lowers arterial pressure in hypertension, especially when associated with obesity. يعني جاب هيك وسنيك obesity هي hypertension هي blood pressure برزة أقدر تو remove effect sympathetic بكيت باشا النيرف كان أقدر تو نيرف كان لابد أو كاتا يارمتيانيات arterial pressure دابست يعني أقدر تو أم sympathetic نيرفانيان ببريد لا بيت لو كسنيك obesity وhypertension هي أكرير متيان بعد أم بكورتكي sympathetic بو أجر sympathetic زور برز بيت GFR دابزنه retention زور كات أجر زور وانه بيت tubular reabsorption زور كات و stimulator release رنينو بوشوازه effecti خوي لسر excretion salt water دانت يجي زور لمو كوتاي blood pressure نزم بيت sympathetic إيشكات sodium water excretion هي كمكات retention زور كات ببيت شوانه وجبرز بيت sympathetic إيش نكاتو opposite effect روايات. Role angiotensin II in controlling excretion دوباره. One of the body's most powerful controls of the sodium excretion is angiotensin II. يعني حاليا حتى كوتاي sympathetic angiotensin II aldosterone antidiuretic أمانة هر هموي أجر إيش بكن excretion كما كانوا جعل arterial natriuretic peptide أجر برز به excretion زاوكات يعني حاليا كاتك كمان باسي سيمباثيتية كم باسي إشكرني أكم أبي إلا بلد برشة دا بزيبت يعني أنجيوتنسين II إلا أبي بلد برشة دا بزيبت ألدوستيرون إلا أبي بلد برشة دا بزيبت إنجا إيشكات أجناك برز بخو إيشناكات إذا حاليا باسي إشكرني غير نكين أنتي ديوريتيك هرمون أبي بلد برشة دا بزيبت بالله أرتيريال ناتريال بيبت أبي بلد برشة برز بو بيتو إنجا إيشكات هي ودان تيبن لوقسا. Changes in the sodium intake are associated with reciprocal change in the angiotensin II formation. يعني reciprocal يعني أقول توتا صوديوم برز بيتو angiotensin II كم تردا يعني كم تري بيتو أقول تو صوديوم كم كا يعني تقريبا فلويد كم يكردو بلا بشكل كم يكردو كاته angiotensin
دوو بەرز بۆ تۆ ئەمە بە کورتەکەی بە پێچوانە گۆڕن. And this in turn contributes greatly to the maintenance of the body's sodium balance when sodium intake is elevated above normal. کاتێکە زۆر بێت باش renal excretion و angiotensin II بتمانە چیت؟ بتمانە بێت بە تۆ نەخێر دابەزێت بۆ کە تۆ کە سۆدیۆم بەرزە یعنی بڵد پێشەر بەرزە کاتە بێت تۆ دابەزێنێت. Because angiotensin II has several important effects to increase tubular reabsorption sodium کە لەرا باسمان کردووە reduce level ئەمە tubular reabsorption sodium و ئەو کەمە کاتۆ thus increase renal excretion sodium کە لە سەرەتایە زۆر و خواردووە. باش the net effect of is to minimize the rise in extracellular fluid volume and arterial pressure that would otherwise occur when sodium intake increases. أو نالت زۆر ئەو پرێژەرە بەرز بێتەوە و دابەزێنێت. یعنی ئەگەر تۆ بڵات پرێژەر بەرز بێتەوە پرێژەر ناتریورێزیس ئیشەکات و تۆ ئەنجیۆتێنسنی II ئیش ناکات ئەلدۆستیرۆن ئیش ناکات ئەمە ئیش بکاو بهێنێتەوە ئەمە ئیش نەکاو ئەمە ئیش نەکا هەڵەمژینەوە نەبێت excretion زۆر بێت ئیشەکە حەرەبێت. Conversely when sodium intake decreases below normal increased level of angiotensin II sodium water excretion retention زیاوەکات and oppose reduction in arterial blood pressure کات و that would otherwise occur thus گۆڕانکاری لە چالاکی renal system powerful regulation sodium excretion نکات and as an amplifier of the pressure natriuresis mechanism for maintaining stable blood pressure and body fluid. يعني لەگەڵ pressure natriuresis ئیشەکات. ئێستا حاڵی باسی چەکەین importance angiotensin II ئەکەین لە regulate sodium balance and altering pressure natriuresis. لێرە ئەم ڕسم لە چاپتری 19 هێناوە چونکە ئەم ڕسمە ئەگەر دیقەتی بێ لەگەڵ ئەم ڕسمە ئەتوانین لەلایەکەوە باسی بکەین. خۆ با هەر ڕسمەکە بن پاڵەوە ئینجا بەیەکەوە باسەکەین. تقریبا دوو سیناریۆ هەیە دوو سیناریۆ. سیناریۆکە چۆنی سیناریۆکە؟ سیناریۆکە با بەم شێوازە باسی بکەین جا با بچووکەینەوە. سیناریۆکە بەم شێوازەیە کاتێک کەسێک چی هەیە؟ sodium intake و output هەیە لە کاتێکە arterial pressure هەیە. کاتێک کە تۆ sodium intake زۆر بێت یا sodium intake یعنی بڵێن output زۆرە یعنی یا تۆ sodium intake و زۆرە sodium زۆر بێت یا تۆ sodium output زۆرە لێتە ڕوات لە هەر بارێکە زۆر بێت یا کەم بێت چی بەسەر arterial pressure ڕوئەیە نۆرمالی هیچ ڕوو نایات نۆرمەڵە زۆر ناگۆڕێت بۆچی چونکە مێکانیزمەکان ئیشەکەن. ئەگەر output زۆر بێ یعنی تۆ وەکو چۆن بڵێیت سۆدیەم لە دەستیت ئێکە تۆ سۆدیەم لە دەست بێ یعنی تۆ arterial pressure وردە خەریکە بەرەو دابازی نەڕوات کەواتە ئیکسکیژنەکەش دابازی نەکات. بە هەمان شێوەز ئەگەر زۆر بێت بە هەمان شێوەز کاتێکە تۆ نۆرمال بێ کەسەکە مێکانیزمەکانی ئەنجیۆتێنسین و دەر بەردی ئیش کات بەم شێوازە ناهەڵێت بڵ پێشە زیاد بکات. بەڵام ئێستا حالیانە ئیفێکتێکمان هەیە پێوترە های ئەنجیۆتێنسین II کە ئابنۆرمەڵە ئەنجیۆتێنسین بلۆکیتێکمان هەیە بۆ نووسیمە نۆرمال چونکە ئەمە لە دەرمانە بەکاری ئەهێن دەرمان یعنی کاتێک کە تۆ ئەنجیۆتێنسین بلۆکیت ئەیس ئینهیبیتەر یعنی تۆ کەگەر تۆ ئەفوو کە تۆ ئەیس ئینهیبیتەری بە کەسێک ئەو بۆچی نووسم ئەیس ئینهیبیتەری بە کەسێک ناڵی ئەنجیۆتێنسین 1 بێ بە ئەنجیۆتێنسین II بۆیە تۆ ناڵی بڵد پێشەر بەرز بێتەوە بۆیە ئەگەر هاتوو ئێستا باسی ئەوەکەین ئەگەر تۆ ئەنجیۆتێنسینە زۆر لە ڕادەبەدەر هەبێت ئەگەر تۆ ئەنجیۆتێنسین لە ڕادەبەدەر نەبێت یعنی زۆر کەم بێت تۆ وا دەنێت تۆ ئەنجیۆتێنسینە کەمە ئێکە ئەنجیۆتێنسینە کەم بێت مێکانیزمەکان چۆنی ئیشەکات شیفتەکە بەرەولای چەپ یعنی شیفتەکە بەرەولای چەپ یعنی تۆ لە پرێژەرێکی نەزمترە مێکانیزمەکان ئیشەکەن ریسپۆنسیان هەیە لە کاتێکە ئەگەر تۆ ئەنجیۆتێنسینە بەرز بێت میکانیزمەکان لە پرێژەرێکی بەرزترا ئیشەکەن یعنی کەسەکە پێویستەکە بڵد پێژەری زیاتر بەرز بێتەوە ئینجا مێکانیزمەکان ڕاستێکەنەوە. لە کاتێک ئەگەر تۆ ئەنجیۆتێنسین بلۆک بکەیت لە پرێژەری کەمترە تۆ مێکانیزمەکان ڕاستێکەنەوە کەواتە تۆ ئەگەر بلۆشی بکەیت یارمەتی شەیت یارمەتی هایپەرتێنشنیت ئەو کەسانێکە زەختیان هەیە تۆ ئەگەر ئەنجیۆتێنسینیان بلۆک بکەیت کەواتە ئەو کەسانێکە خۆیان ئەنی تۆ ئەنجیۆتێنسین بلۆک کردووە لە پرێژەری کەمترە جسمیان ڕێژی خاتۆ یعنی یارمەتی ئەیت بەم دەرمانە زەختەکەی کۆنتڕۆڵەکەیت. بۆیە ئەگەر ئەنجیۆتێنسینە بلۆک کرد لە پرێژەرشی کەمترە ئەگەر دیقەتی لە 100 کەمتر لە 80 ریسپۆنسی هەیە چاشێکاتەوە بەڵام ئەمە مشکلی ئەگەر زۆر بەرز بێت لە 120 و 140 ئینجا ئەتر خەریکە ئەوێت ینی میکانیزمەکان بکەوێتە ئیش بۆچی چونکە سێکە تۆ ئەگەر ئەنجیۆتێنسینە بەرز بێت
دائما سودم هەڵەمیش دۆ دائیم بڵەت پێژر بەرزە دائیم بەرزە بۆی ئەبێ زۆر زیاتر بەرز بێتەوە تاوەکو ئیفێکتەکان زاڵ بن بەسەر ئەماجۆتەنسینەیە بتوانن زاڵ بن بەسەریە بەڵام بەداخەوە لە پێژێکی زۆر بەرزترە چونکە تۆ هەرچەند پێژەر زیاو کات تۆ هەر ئەنجیۆتەنسین هەیە هەر ناهەڵێکسکریت کات هەر هەڵەمشێتەوە بۆیە لە پێژێکی زۆر بەرزترە اینجا ئەتوانن زاڵێ بەسەر ئەنجیۆتەنسینە ینی سیکریشنەکەی یان بڵێن ئێکسکریشنەکەی زاڵ بێت بەسەر ریابزۆرپشن و ئیفێکتەکەی ئەنجیۆتەنسین دووە بەڵام ئەگەر تۆ ئەنجیۆتەنسین نەبێت خۆ هەر هین و نییە هەڵمژینەوە نییە بۆیە یەک تۆز بەرزیش بێت و یەکسەر ئێکسکریشنەکە و ئاین زیاوە کات هیوادارم تێگەشتمەوە لێرەیە ئەگەر دیقەت بن هەمان شتمان هەیە کەسێک چی بکات ئەیس ئینهیبیتر بەکاربێنێت ینی یە کەسێکی هایپەرتەنشن بێت ئەگەر دیقەت بی لە پرێژەری هەفتایە جوابدانەوەی هەیە یەکسەر بۆ چاکردنەوە یەکسەر بە پێی کات ینی تۆگەر سۆدیمینتێک زیاوکەی یەکسەر ها سۆدیمینتێک زیاو کرد یەکسەر جوابدانەوەی هەیە لە پرێژەری نزمترە جوابدانەوەی هەیە بۆ چونکە ئەنی ئەنجیۆتەنسین کە ئەنی خۆی هەر نییە تا هەڵمژینەوە بکات بۆی ئەگەر یەک تۆزیش زیاو بێت یەکسەر دەرێکات بەڵام ئەگەر هاتو ئەنجیۆتەنسینی دوو زۆر بەرز بێت ئەو مشکلەیە بۆیە لە پرێژەری 100 ئینجا تۆ ئەتوانێت جسم ئێکسکریشنی سۆدیەم زیاوکە و دەستکا بە جوابدانەوە بۆیە ئەوە خەتەرە نابێت لە تۆ لە زەختی بەرزە دەستکا بە دەرکردن تۆ ئەتوێت لە زەختی نزمە دەستکا بە دەرکردن بۆیە لەو کەسانەیە کە تۆ زەختیان هەیە وایان لێکیت کە لە زەختێکی زۆر نزمە لە گۆڕانکاریەکە بتوانێت وەکو پێویست وەکو چۆن بڵێ میزی پێ بکەیت ئاوەکە داگریت و هایپەرتەنشنەکەی داگریت ئێستا حاڵ لێرە دووبارەی خوێنە دووبارە هیوادارم تێگەشتبن چونکە تۆزێک ڕاستی بابەتەکە موقەت ئاین تۆزێک کوچ بڵێ قورسیش نییە بەس تەنها کە بی لێ کۆنە شتەکەتون چۆنی ڕۆیات زۆر تۆزێک لە گرافوانیان خۆتان شارەزا بکەن لەم بابەتانە تێگەن ئەم بابەتانە شەکو پێم وتن بۆ دەرەجە زۆر گرنگ نییە بەڵام بۆ عیلمی خۆتان ڕاستی من خۆم زۆر گرنگی پێیان The importance of the angiotensin II in regulating the balance and making the NATRIURESIS mechanism more effective shown in the figure 93 ئەمە 93 باشە ئیفێکتی ئەنجیۆتەنسینی دوو لەگەڵ پێژە ناتریوریسا باشە یعنی حالێن کاتێ من ئەڵێم لە پرێژەرێکی بەرزترا میکانیزمەکانی تر وەسمێ پرێژەر ناتریوریسس لە پرێژەرێکی بەرزترە اینجا ئەتوانێت زاڵی بەسەر ئەنجیۆتەنسین دووە ئیفێکتەکەی ئەم عەکس کاتەوە نهەیە لە هەڵبمژێتەوە زیاتر دەربکرێت بەڵام ئەگەر تۆ ئەنجیۆتەنسین نەبێت پرێژەر ناتریوریسس باشتر ئەتوانێت ئاسان ینی شتەکان دەرکات و بیگەڕێتەوە بۆ حاڵی یاسایی ولا فيجري سيحفيا. Note that when angiotensin control of NATRIURESIS is fully functional, pressure NATRIURESIS curve is steep. يعني normal كها زور steep زور يعني زور تيج بزور برزة. Indicating that increased sodium excretion can be achieved when sodium intake is raised with minimal change in arterial pressure. يعني من normal كسيك normal مش تمام هي. أما لكسيك كدرمان يجيبين كذا كزختي هي. أما جاك كسيك uncontrolled وزور angiotensin II دريات. كواتمن أتوانم ولا مشي أتوانم ولا أم خالي ريا ألم خاليك. بام خاليك بشين بيكم. شكو واقعي بشينك هو. ألم بشين إنه اسم خاليك. أما خاليك وبسورك إنه اسم لريا خالدو. باش. إذا أم باراجراف آية وحتى إيرا بس أو جرافة شنو بقى كمان اسمه الحالين بقصة مباسكتي وبزي خينه. In contrast كده angiotensin II level cannot be suppressed. يعني ديناميكته هر high هر برزة. إيه. In response to increased sodium intake, high angiotensin II curve. يعني بس شنو هكذا. As occurs in some hypertensive patients who have an impaired ability to decrease renin secretion and angiotensin II formation. يعني كساني كزخت يعني هي وناتوانن أو زختيك هنا رنينو أنجيوتنسين II decrease كان impair ability خوي مفروضة لكادك قبل برز بيت أمانة نمن كشيرها the pressure NATRIURESIS curve is not nearly as steep pressure NATRIURESIS ها steep نية لا pressure كي برسترا إنجا أتوان زالي بسريع therefore when sodium intake is raised much greater increase in arterial pressure are necessary boy ka increase sodium excretion maintain sodium balance kat for example, in most people, a tenfold increase in sodium intake causes an increase of only few millimeters of in arterial pressure, whereas in subjects who cannot suppress angiotensin II, كواتي قرتو لكسيك أسايا كانوا الملكية حزة كي داون زاوية كونا كيرونيات. However,
لە کاتێکا گەر ئەو کەسانی کە نەتوان سەپرێسی ئەنجیۆتێنسین 2 کەن کە ناتوانین سەپرێسی کەن ینی هەر بەرز بوو ناتوانین دایمرکردنەوە in response to excess sodium the same rise in sodium intake can cause blood pressure to rise as much as 50 مليمتر mercury کە زۆر خراپە ینی هەمان دە ئەوەنە کە نۆرمەڵا کەم بەرزی کردو ئەم جارە تقریبا 20 بۆ 40 تا 50 ئەکەی جای کات زۆر مشکلەیە thus the inability to suppress angiotensin II formation where there is excess sodium check reduce the slope of pressure natriuresis and make the arterial pressure very salt sensitive کە لە چەتری نۆزدەیا باسمان کردووە یعنی درەنگتر لە پرێژێکی بەرزترین جوابێتەوە کە ئێمە ئەومان ناوێت ئەسم جارە the use of drug to block effective angiotensin II proved to be important clinically for improving the kidney's ability to excrete salt and water when angiotensin II formation is blocked by angiotensin converting enzyme inhibitor کە لە فیگەری 93 سیحەبەی باسمان کردووە or an angiotensin receptor antagonist یا بلۆکە کێشەمانیە the renal pressure natriuresis curve is shifted to lower pressure لە lower pressure أو renal pressure natriuresis ئاسان جوابێتەوە which indicates an enhanced ability of the kidneys to excrete sodium because normal levels of sodium excretion can now be maintained at reduced arterial pressure يعني excretionەکە ئەم جارە لە pressure کەمترا ئەتوانێت جواباتەوە the shift of pressure natriuresis provide the basis for chronic pressure lowering effect of the ACE inhibitor and angiotensin II receptor antagonist in hypertensive patient يعني تو کاتێک کلینیکەڵا دەرمانێکی ACE8 یاک کە تو دەرمانێکی angiotensin II receptor antagonist A8 باشە توی تراستەخۆ بیتەکەی تۆڕی لە گایتن هەمن فیسیۆلۆژی ئەم دەرمانە خوێندووە واکە لەوەی کە لەم نەخۆشانەیە گورچیلیان بە قوت دەکات لە پرێژەی کەمترا توانێت ئەم گورچیلەیە پرێژە ناتریوێسس ئەو میکانیزمی گورچیلە خۆی کە ئیکات باشتر لە پرێژەی کەمترا لە بەرزبوونەوەی پرێژەی کەمترا اینجا ئەکەوێتە ئیش باشە کەواتۆ لە فارماکۆلۆژیا لە دەرمانپێدانە زۆر باسەی توانی تێبگەی لەوەی کە دەرمان چۆنی شەکات باشە حالە دەرمانە بەکەمکردنەوەی سنسیتیڤیتی بۆ پرێژەکە بۆ ئاسان جوابدانەوەی پرێژە ناتریوێسس حالی کردووە excessive angiotensin II does not usually cause large increase in extracellular fluid volume because increased arterial pressure counterbalance angiotensin II mediate sodium retention نکات ئەو قسە زۆر جوانە پێتەڵە چی ئەڵێگەر تۆ ئەنجیۆتێنسین II هەبێت یعنی تۆ ریابزۆرشن زۆرە بەڵام تۆ ئەگەر ریابزۆرشن زۆر بێت وا ئەزانی کە ئاو زۆر هەڵەمژێتەوە بەس ڕاستیەوانیە تا ماوەیەک ئاو هەڵمژێتەوە کە ئاو هەڵمژرایەوە ئارتریال پرێژە بەرز بوویەوە ئەو ئارتریال پرێژە کە بەرز بوویەوە پرێژە ناتریوێسس ئەخاتە ئیش ئەو پرێژە ناتریوێسس کاونتەرباڵانسی چێ کات کاونتەرباڵانسی ئیفێکتی هەڵمژینەوەکە کات باشە Kawata, although angiotensin II is one of the most powerful sodium and water retaining hormone in the body, neither a decrease nor increase in the circulating angiotensin II لا effect near the circulating fluid volume یا blood volume باشا as long as heart failure heart failure kidney failure نبت جگرم دوانه بوی که بتوانه ایش بکا pressure natriuresis باشا چون تو heart failure هبه دو که تو blood pressure برز نبتو که بلاد پرشر برز نبیه ببینی کاردیوگات بود که برز بتو چون کسی که هارت فیلری هیا ایج ناکات یه پرشر ناتریوریس ایج ناکات یعنی کسی که هارت فیلری نیه کدنی کشی کدنی هیا کش کدنی نتونه اکسکریتی کات باشه او The reason for this phenomenon is that with large increase in angiotensin II level as occurs with renal kidney tumor of the kidney حاجه به تو کسی که تیومری هیا باید استپرز نکرد یعنی گری هیا The high angiotensin II levels initially cause sodium and water retention by the kidneys and a small increase in extracellular fluid volume. لساتها واي لكات كواتا أما لهمان كات does also initiate a rise in arterial pressure أو arterial pressure كبرز بيتو واكا دويكا excretionكي زالبد وقل reabsorptionكي angiotensin II that quickly increase the kidney output of sodium and water thereby overcoming the sodium and water retaining effect of angiotensin II. Overcome زالبد بسر أو يفيدك angiotensin II بۆ هەڵمژینەوەی ئاو sodium هەیەتی and re-establishing a balance between the intake and output of sodium at higher blood pressure باشە conversely after blockade of angiotensin II formation with ACE inhibitor or angiotensin II receptor antagonist سەرتا initial sodium هەیە بەڵام لەگەڵەوەی کە blood pressure دابەزی یەکسەر ڕاستەخۆ offseti ئەم effect دەکات بەڵکو چێکات دیتەنەوە sodium excretion once again restore to normal و پرێژە ناتریوێسەکە زاڵە بێتەوە بەسەریا باشە ئەوە بە کورتەکەی بە هەموو کاتێک هەموو جارێک ڕێستابلیشی باڵانسەکە لە بین ئینتێک و ئاوتپوتی سۆدیەم لە بڵەت پرێژەری نزم یا بەرزە
If heart is weakened or there is underlying heart disease, cardiac pumping ability may not be great enough. وەکو باسم کرد ڕێزی arterial pressure ناکات enough بۆی کە overcome ئەو sodium retention effect angiotensin II بکات. In these cases, angiotensin II may cause large amount of sodium and water retention, and that may progress to congestive heart failure. جروا هي ل congestive heart failure هذه سنو vicious cycle وهي أو زوز خطرة. يعني تو ل congestive heart failure حزناك زور volume بوبه تودل. چونکە workload زیاوکات. ایدی تو angiotensin دوش هر حالم جتو هر workload زیاوکا هر زیاتر کم بتو هر زیاتر حالم جتو هر workload زیاوکا. بۆی لە congestive heart failure ئابێ یەکسەر ڕاستەخۆ ئەیس بەکاربێنی ئەیس نیمیتر بۆی کە ئەو workload سەر دڵکەم بکەیتەوە. Blockade of angiotensin II may in these cases relieve some of the sodium and water retention and attenuate the large expansion of extracellular fluid volume associated with heart failure. کاتە angiotensin II پێویستەکە بلۆشی کە یەکو پێم وتی بۆی کە ئەو sodium water retention نەهێرێت و ئەو workload لەسەر heart نێری و کەسەکە یعنی تووشی heart failure نەبێت. ئەم برتی بوو لە angiotensin II دوای sympathetic nervous system. وەرە بەسەر aldosterone شەماشە تقریبا. Aldosterone increase sodium reabsorption, especially in the collecting tubule and collecting duct. The increased sodium reabsorption is also associated with increased water reabsorption and potassium segregation. Therefore, the effect of aldosterone is to make the kidneys retain sodium and water and to increase potassium segregation in the urine. إنجا aldosterone راسي بهوي angiotensin II واشتغل شكات. The function of aldosterone in regulating sodium balance is closely related. يعني حقي بشي ويا زور حقي هي angiotensin II كباس مانكر. That is, with reduction in sodium intake أكرتو كم بخويت كواتا angiotensin II زور بيت وأكاد aldosterone زور بيت كواتا reduction excretion كم كادر كناكو ولما كاتا مجنوي زاوكاتو maintenance يعني أكرنتو ببالانس. Conversely أكرهاتو to high salt زور بخويت suppression aldosterone روايات decrease tubular reabsorption كاتو excretion زاوكات thus change in aldosterone formation also aid pregenerative سكات بويكا sodium balance بكات. يعني أمانة هر همي لقل pregenerative إيشكن. أوا أم رسمه بوشي نامت إراوة ديرة ألرا همانة. أوا هستكم غلطك مكردوها چونك أم فيجرة أبوايا فيجري حفتاو هشت سيبوايا هالم حفتاو هشت سي حقي هي بلا برا هش سكان هش صوبنجا شابتري حفتاو هشت شابتري حفتاو هشت نعم حفتاو سي أبرين بو حفتاو هشت أو جرافة بينه جرافة شابتري حفتاو هشت باسري كين خيرا فيجري حفتاو هشت سي بو خلنا حفتاو هشت دو حفتاو هشت سي بس إفكتي aldosterone بقى aldosterone كواتا حاليا مشوازة أواشي ليه بكين عفو همو دياري نكرت ما هو دياري كرت كوبي كين أقرينو بو لابارا خلنا بمسي صو هشتا كان بو سي صو هشتاو بينج تا هاك نبيرا كواتا لرا بيستي أكين عفو بيوسكا أبو رسم بينايا برحال بخيراي هنا من بقى أما ديليت بكين عفو أما بينه بو إراه إسا حالن باسي أو رسم شكين باش إسا بزين چي روايات during chronic oversecretion of aldosterone the kidney escape from sodium retention باسي kidney escape كات له chapter 17 بعكسه بيله آوازم بيله aldosterone escape ليلا بيله kidney escape ليلا بيله aldosterone escape فرقينيا أي بكورتكي كاتك aldosterone زود درجات يعني retention زورة كretention زور بيت باشا blood pressure زيادة كات blood pressure زيادة كر pregenerative زال بسر aldosterone يعني كدني خوي بpregenerative escape بكا لا aldosterone effect aldosterone يعني زال بسريا يعني رك أو effect يكلرا pregenerative كدني خوي هيبو زال بسر angiotensin لرا زال بسر aldosterone شو دوباره كاتك escape بكا from sodium retention as arterial pressure rises هماش دوباره كاتر اشتكي تازمانية although aldosterone has a powerful effect on sodium reabsorption where there is excessive formation of aldosterone كالبيشنتكان هي تيومر جران هي الادينال جلاندا أو قبل متنها ادينوما كان هي بيتر كون سيندروم aldosterone زور دريات the increased sodium reabsorption and decreased sodium excretion by the kidneys are transient كاتية
ئەو ئەکسکیشنەکە کەم بکاتەوە ئەو ڕێبزۆشنەکە زیاد بکات کاتیە دوای ڕۆژێک بۆ 3 ڕۆژ لەم هەڵمژینەوەیە ئێکسەل فلوید ڤۆلیوم ئەو لە سادە بۆ 150 زیاد بکات بۆ چون کیدنی ئسکەیپەکە لێی ناهەڵەنە زۆر بەرز بێتەوە. There is a simultaneous increase in arterial blood pressure کە زیاوی کرد when the arterial pressure rises sufficiently the kidneys escape from the sodium and water retention therefore excrete the amount of sodium كاو يتر حساب بو aldosterone ناكا aldosterone بو خو هر حزدقي هالمجرو حساب بو ناكين excretion ذات ركين باشا and thereafter excrete amount of sodium equal to the daily intake despite continued presence of high levels of aldosterone. The primary reason for this escape is the pressure NATRIURESIS and DIURESIS that occur when arterial pressure rises. تلقى باسيكات لباسيكات aldosterone سرتا برز بتو کاریگەری شوای لەسەر ئێکستراسێلولار فلوید زۆر نییە ئەو پەڕیها 100 بڕا بۆ 150 120 باشە و بۆیە یونری سۆدیم ئەکسکریشن لەگەڵیا زیاد بکات کاتێک هاتوو ئەگەر هاتوو پرێژەرەکە زیاد بێت ئیفێکتەکە زاڵی بەسەریا ئەوە تلرا ئەگەر خۆیان بخوێنەوە تقریبا هەمان شتێکن. In patients with adrenal insufficiency who do not secrete enough aldosterone بالعكس ولا ديسنزيزا there is increased excretion of sodium and water reduction in extracellular fluid volume with a tendency toward low blood pressure. In complete absence of aldosterone, the volume depletion may be severe unless the person is allowed to eat large amount of salt and drink large amount of water to balance increase urine output and salt and water. حتى وقت يخش يقرب تنبيه لشاتري بسورس بسنيا بس ما كر عاوزم شاتري بسورس بكباس aldosterone ما كر aldosterone كان بنوكي زو مشكلة دروز نكا حتى هو كزوز سيفير نبت عاوزم حلنا بس يوم ما كر باشا أو يصير حاليا بسي رولي انتي ديوريتيك هرمون كينو لقال اتريال ناتريوريسيس هذيك وتيبا بتاعك معنات انتي ديوريتيك هرمون كادي غاس ماكل تدريب سنيا بو عند دروس كردني كونسنتريتد ديورين اگر هاتو برز به فوليومشي كمي زور خست ل يعني ل يورين دروسكات اگر كم به فوليومكي زور لافريا كونسنتريشن زور كمان ADH is and plays an important role in allowing the kidneys to form a small volume of concentrated urine while excreting normal amounts of salt. أجر هاتو low salt diet يجبت أو salt كفرنا يوريا وأنا فرنا ده بس ما كردوم. This effect is especially important during water deprivation كاتك أو كمان which strongly elevate plasma levels of ADH that in turn increase water reabsorption by the kidneys and help minimize decrease extracellular fluid volume كاتو arterial pressure parasitic كأجر هاتو ADH نبت رؤية هذا وشتا يعني blood pressure تكشت ده بازت بلا أمبر زكاة دوباره. Water deprivation بوبس شوار يعني بوبس شوار بوش ساعات normally cause only a small decrease in extracellular fluid volume يعني تا دو روش تبي أو أجيت. And arterial pressure زور ناقورت only small decrease رؤية ch volume ch pressure. However, effective ADH are blocked with a drug that antagonize the action of ADH to promote water reabsorption in the distal and collecting tubule. The same period of water deprivation causes substantial fall in extracellular fluid volume and arterial blood pressure. كواتا قراتو if effective ADH بلوكرا هر هم أبو بشور ساعات تو برجع ناقص دنياك أورات كواتا conversely قرب بتشارون شبيت قراتو أمان زوبت decrease ADH وقت كا reabsorption كم بتو excretion زوقات. Excess antidiuretic hormone secretion usually causes only small increase in the extracellular fluid volume but large decrease in sodium concentration. دي سنة باسي هرمان اشتكاتو أم دوانا بس توزك أما فرقي هي بوشي أما فرقي هي چونك أم دوانا أجر صوديوم أو هالمجنو هردوشي بهمان رجية بس ADH جواني ADH صوديوم هالنا رجتو أجر داربه ADH بس أو هالمجتو يعني أجر مشكلة لفوليوم رونيات خو مشكلة هر لا صوديوم رويات بويا أما مشكلة دروسكات يعني ما أجر هاتشان بريجناتريس زال وسريع دي سنة يعني كشكت على سنة نايبت شكوتو صوديوم ودايلوت كير لنخونا. Although ADH is important in regulating extracellular fluid volume, excessive level of ADH rarely cause increase in arterial pressure. زور دقمن أجر زو برز pressure برزكاتو. شكوتو أو هنا وهي. pressure نتوسوي كزالبت. Infusion large amount of ADH بو animalك يعني بو حيوانك جزور ADH كينايو. لسرتايا initially لسرتايا شكت renal retention أو برصادو وصل زيادة على extracellular fluid volume. برامكاتي arterial pressure زاوي كير. In response to this increased pressure, much of this excess volume is excreted laboratory pressure diuresis secretary. ظل بسريع. Also, the rise in blood pressure causes pressure natriuresis and loss of sodium from the extracellular fluid. يعني تو أوقع فرق أي بس تو صوديوم مش فرق أي. برام خطو كأيديش برزة خو صوديوم هلا مش تو.
دائما تو خەریکی بە پێژەردای ناتریورێسیس سۆڵت فڕەئی سۆدیەم لە هەمان کاتە تۆ ئەیدیەچ بەرزە ئەو ئەیدیەچە سۆڵتەکە بۆ ناژێرێتەوە بەس ئەو بۆ گێرێتەوە تۆ دائیم سۆڵت فڕەئی و ئاوێژە گێرێتەوە زیاتر و زیاتر دایلوتەکەی جاری یەکەم بە دەرکردنەکەی دایلوتەکەی جاری دووهەم بە گێڕانەوەی ئاو دایلوتەکەیت باشە کەواتە after several days of ADH infusion the blood volume and extracellular fluid volume are elevated by no more than 5 بۆ 10 and arterial pressure is also elevated by less than 10 mm mercury مشکلەیەکی نییە هیچ مشکلێکی وای نییە ئەگەر زۆر بێت The same is true for patient with inappropriate ADH syndrome یعنی ئەگەر هاتوو inappropriate ADH بێت چ بەرز بێت چ نزم بێت هەرمان مشکلەیە in which ADH levels may be elevated several fold یعنی ئەگەر تۆ لە حیوانێکە تۆ ADH زۆر بکەیتە ناوی یا لە ئینسان ئەگەر هاتوو inappropriate ADH syndrome هەبێ و دیسانەوە هەر خۆی ADH زۆر دەربا مثلا بۆ نمونە پیتوتەری ئەدینۆمایەک هەبێت گرێک لە پیتوتەری گلاندا لە پۆستیرا زۆر دەربات باشە High levels of ADH do not cause a major increase in the body volume or arterial pressure although أما مشكلة high levels ADH levels can cause severe reduction in extracellular sodium concentration وبس كابر رنجي سود بكم تشكى براسي وجرينجا هاتشنا أما ADH مشكلة لو دروز ناقد ك هين روبات يعني blood pressure fluid بقورات بلام مشكلة كبيرة كسكتوشي hyponatremia بس أو hyponatremia مشكلة the reason for this is that increased water reabsorption by the kidneys dilute extracellular sodium cut والهمان كات خالد يوم small increase in blood pressure that occur loss sodium روات كبهوي pressure natriuresis روات from the extracellular fluid in the urine through pressure natriuresis in patients who have lost their ability to secrete ADH because of destruction in the supraoptic nuclei أو كسرنشي كزودرنا يعني كم دريان بويكا supraoptic nuclei خراب هو the urine volume may become pinch but 10 times normal أو زور مشكلة يعني برز بونوكي زور ناقورت بس نزم بونوكي زور مشكلة چونك تو ADH نبت دائما تو أفرأيت this increase in volume is almost always compensated أجر هاتو تو أو بخي بدوايا by ingestion of enough water to maintain fluid balance أجر هاتو free access بو water نما أو نتواني أو بدس بخيت the inability to secrete ADH may lead to marked reduction in blood volume and arterial pressure وزور خطره كاتە زۆر دەردانەکەی تەنها مشکلی هایپۆنەتریمیایە یعنی زۆر دەربدرێت کێشە لە بڵد ڤۆلیم و بڵد پێشە دروست ناکات چونکە تۆ دایورێسیس و ناتریوێسیس هەیە بەڵام ئەو ناتریوێسیسە سۆدیەم فڕەیات لەمە کاتە تۆ ئەو هەڵمشی تۆ زیاتر و زیاتر دایلوتەکەیت چ بە فرەدان بێت چ بە گێڕانەوەی ئاو بێت و کۆتا خەڵباسەکەین و تر بەس سەمەرێکە مێنێت تقریبا ئەمە سەمەرێکە و شتێکی ئەمان نییە و کۆتا یابەتەکەمانێت باشە باباسێکی كوتا ريجوليتر أيش بيتلا رول أوف arterial natriuretic peptide إسا حالين أوين بيشو أجر إيشان كرد بيت هموي لبلاد بريشر كي نسمع إيشان كردو استيمولايت بون أجر بلاد بريشر برز بوايا إيشان نكردو بإيش نكردن يعني إيش كان شا كردو بلا ما قدر بزيانة أو كذا بإيش كنا كان شا كبيو كذا بلاد بريشر برز بلوين بيشوا باشا إيش نكردن يعني حليكات بس أجر نسمع بيت إيش كردن حليكات بلام arterial natriuretic peptide بعكس هي كابلات بريشر برزة إنجا إيشكات أوان كابلات بريشر نزمبو إنجا إيشكر إسا هرچی أكشني angiotensin II هي بريشر بس ما كان angiotensin II هرچی أكشني أما هي عكسي كرو arterial natriuretic peptide Thus far we have discussed mainly the role of sodium and water retain hormone سمجارة بس يوكين كإكسكيد بكرت أواني بيشو هموي للو بلاد فوليما إيشانا كرت ريتيانا كرت أجر بلاد بريشر برز بوها إيشان نكر ريتينا نكر بريتين نكر دين إنجا إكسكيتيا نكر باش in controlling extracellular fluid volume however several natriuretic hormones also contribute to volume regulation one of the most important of these peptide referred to as arterial natriuretic peptide حتى قد يقينوا لناتريوتيك أنا أقول شون بليس صوديوم لوس يعني ما peptide كا لأن arterial ودرا natriuretic وقت كا تو صوديوم لدز بيت يعني تو بشوم لي أو لدز بيت شكو تو صوديوم لدز ياوا كمل الآن arterial مسلكاني ضلا ودرادرت كاتك كستيمولاتيكا شيا أو كأو زورة زختي زور هي the major stimulus for release of this peptide is increased stretch بو arteria بو جوتشلاكان which can result from excess blood volume كزو برزة يعني blood pressure برزة once released by the cardiac arteria INP enters the circulation and act on the kidneys
to cause small increase in the GFR كتو GFR زيادة يعني تو filtration زيادة كده بيبي كتو reabsorption زيادة كده وهروها decrease in renal release و angiotensin II formation كتو reabsorption كم كردو filtration زيادة كرد أو excretion زيادة كده ببيعسا كتو أجر تو excretion يعني urine excretion rate basket filtration وهي ناقص reabsorption أجر تو filtration زيادة كده و reabsorption كم كده هردو هي excretion زيادة كده and reduction of sodium reabsorption by the collecting tubules كواتب كورتيكي decrease in renal release زكات reduction in sodium reabsorption كذا collecting تا و GFR زيادة. This combined action of ANP lead to increased excretion of solumeter which helps compensate for the excess blood volume. Change in the ANP levels help minimize change in blood volume during various disciplines such as increased salt and water intake. كاتب كزو برزا ANPش إيشكات لقال pregenatory سابيكوا حوالين دايوازين. However, excess production of ANP or even complete lack of ANP does not cause a major change in blood volume because these effects can be overcome by small change in the blood pressure. بكل تكي إمش أجبرجمزم كا زور يعني كشين يشكتو هر زال بيبا سريع تنها أو كتوز مشكلة هبو ADH بوجر كم در بدري زالبونه وكمان براسي زور ناتوين زال المسريع شو خوي ADH كأوي كزور هم جتو إيجر ADH لما أوي كزور فرق أدريو ناتريوريسيس ناتوين زور بيجرتوا بويا بلامبو angiotensin II بو aldosterone يا بو نبو أمتر ناتريوريسيس ناتريوريسيس زال المسريع كواتا excessive production يار or even لا يعني هر نما بيت does not cause a major change in blood volume because effect can be overcome by small change in blood pressure acting through the pregenatory زال المسريع. For example, infusion need large amount of ANP initially raise urine output كات excretion كزاو كات بلام in less than بشوار ساعات أم effect overcome كي by a slight decrease in blood pressure pregenatory سكا كم كات بو ميكانيزم كم كات در كنكي شاكه بتو كو ميكانيزم لسرو لرسمك بس ما كلام رسميه عمل رسميه بس ما كلام هاتو تو arterial pressure كم بت وكاد excretion كم كاتو او pregenatory يعني خوي كم كات بويكا correcti arterial nitrate بس كمان بوكات كواتا this effect is overcome by a slight decrease in blood pressure that return your output toward normal despite continued excess of arterial natriuretic peptide push مثلا integrate response to change in sodium intake او response integration بويكا تو كاتك sodium خويت response كاتي جودان او كبيش كوش مثلا بعدك ريفيو كين لسرتاو شماكر لسرتاو سرتاي ام بابت شماكر سرتا بس ماكر integration of renal mechanism بو control of excessive fluid بس ماكر ADH سترز mechanism نازانم اگر هاتو تو زور بخويت زخت جلسة كدنيا كيف اگر هاتو زانم ايش بكن حالك ريش نكرت مشكلة درست كات و sodium intake excretion من باس كردوا under steady state condition ووتمان كنترول كلا infiltration و reabsorption و ماكلدنزاو يعني كتوبولار glomerular feedback mechanism لقال glomerular tubular feed balance مان هي اماش بيتل importance pregenatory DIURESIS كلا بس مانكر بيج كباسي هم بكين بيج كباسي نيرفسو هورمونال ميكانيزم كان بكين كوان هردي هم بيكو يشكن بقوا يعني بقوتي effectiveness ميكانيزم باسكر بس distribution كسل فلود انترسل فلود ما كان لقى انترستيشال يعني فاسكولار سيستم انترستيشال سبيس وقلت لك كإديمات شون روايات ونيرفس وهرمونال كانت دسم بيقول للسيمباثيك هو كسيمباثيك هذا الله بيرجنزم بيت أكيد يجي جزء سفير بيت جي فرد عبزين جزء سفير نبت reabsorption زيادة برين ريليس وترتيبات angiotensin II بس ما كان شوني شغيكات وبس ما كان هذا زوج برز بيت شونية لبرجيك برسترا جابياته أجر بلوش شكيت يا متيو كسانيك هايبرتنشن هي قوشلين وايلك هي لبرجيك نزمترا إيش بكاتو pregenatoris بكاتربا إذا ما كان زوج برز بيته زوج تيجي وارونا ياتشكا زالبون من هي الدوستيرون به ما شاز لقد نتسنى بيكوي شكر وثمان جرات زوج بس بتو يثنا زال بسريع أنت دايرتي هرمون قبل بتو هر الزال بسريع ولا ما قد دابزه مشكلة كروايات ولا ما يكشتي من بيزانا إيش بيك بابت angiotensin II ليش حالتك زال بسريع كذا كتون خوشي heart failure هنا نبت heart failure kidney problem نبت kidney failure أو دون مشكلة يعني ولا كنت باسي arterial natriuretic بتذكر كاتونشوني عكسي شغالين كاتي كابل برجر برزبت داي أبازنت هنا صار integrated response to change in sodium intake. The integration of different control systems that regulate sodium and fluid excretion under normal conditions can be summarized by examining the homeostatic response to progressive increase in dietary sodium intake. يعني يمكن صح حتى إذا بس هنكردو حمو إفكت كان حاليا لري سمرايز يعني شوني
مەسەڵەن کاتێک تۆ سۆدیۆم بەرز بێت هەموو هۆمیۆستاتیک ڕێسپۆنسەکان هەموو کۆمپنسیشنەکان بە یەکجاری چۆن بێکۆیشەکان ئێتر ئێسمە حال لێرە ینی سۆدیۆمە کوونی منەوەرەگرین ئێتر کالسیۆمە پۆتاسیۆمە مەگنیسیۆمە فۆسفۆتە هەر شتێکی ترە بەپێی خشتەکانی خۆیان ستیمولیت زیاوەکەم کات ڕێسپۆنسەکان هەر هەمووی بێکەوەیشەکات کەواتە as noted previously کە بەش باسمان کردووە kidneys have an amazing capability to match their excretion of salt and water to intakes ینی توانێت هەیە کە زۆر بەقۆ دەتوانن دەرکردنەکان بە pay intake ڕێک بخەن which can range from as low as 1/10 of normal to as high as 10 times normal ینی excretionەکە یاوەتە زۆر کەمی کاتەوە بۆی کە ڕێتێنشنی کات یاوەتە زۆر دەرێکات ئێستا حالێکە دیقە بینووسراوە high sodium intake suppresses anti-natriuretic systems and activate natriuretic system یعنی چی کات ئەگەر تۆ سۆدیۆم بەرز بێت ئەو کاتە تۆ ناتەوێت ڕێتێنشنە هەبێت تۆ ئەتەوێت excretion زۆر بێت کەواتە natriuretic system خات ئیش کە excretionە و anti-natriuretic system suppress دەکات کە هێڵانەوەیە کەواتە as sodium intake is increased sodium output initially lags slightly behind intake یعنی کاتێک کە تۆ سۆڵتێکی زۆرە خۆی تۆزێک دەرکردنەکەی یعنی سۆدیۆم outputەکە تۆز دەرکردنەکەی لاگەکات یعنی تۆز دوا ئەکەوێت this time delay ئەم دواکەوتنە result in a small increase in the cumulative sodium balance which causes a slight increase in the extracellular fluid volume هەرنا ئیفێکتەکەی هەیە it is mainly this small increase in extracellular fluid volume that triggers various mechanisms in the body to increase sodium excretion ئەم تۆزە بەرزبوونەوەی لە extracellular fluid volume کە ئەو هەموو ڕێسپۆنسەکاتە ئیش these mechanisms include the following یەک 2 3 4 ئەم چۆر خاڵەیە وەکو پێم وتێ کاتە شتێکم سەوز کرد ئەوەی تر حالن کۆنسپتە یا دووبارەکردنی شتەکانە زۆر گرنگە ئێستا حالن کە تۆ سۆدیۆمە بەرزە ئێمە ئەمانە سۆدیۆم دەرکەین هەموو میکانیزمەکان کە بۆ سۆدیۆم بکات ینی بخەیش activation of low pressure receptor reflex that originates from the receptors of the right atrium لەگەڵ pulmonary blood vessel ئەم سیگناڵە کە لەم سترێسەرانەوە وەرەگیرێت بۆچی چونکە تۆ سۆدیۆم بەرزە چونکە تۆ ڤۆلیۆم بەرزە کە ڤۆلیۆم بەرز بوو پێویستە کە ڤۆلیۆمە داگینەوە کەواتە signals from the stretch receptors go to the brain stem and there inhibit sympathetic nerve activity sympathetic blockن چونکە sympathetic لە low blood pressure ئیشە کرد ئێستا high blood pressure بۆیە دابەزێنین to kidneys to decrease tubular sodium reabsorption کەمەکەنەوە this mechanism is most important in the first few hours or perhaps the first day after a large increase in salt and water intake يعني یەکەم جوابدانەوە ئەم جەماعەتن دوایشی ڕۆیات سەپرێشنی ئەنجیۆتەنسین II و ئەلدۆستێرۆن فۆرمێشن ناکات چونکە تۆ ئەو دوانە لە کاتی لۆ بڵۆد پێشرا بەرزیەکردنەوە کەواتە چخۆی بەرزە کەواتە سەپرێشن ڕۆیات کەواتە caused by increased arterial pressure and extracellular fluid volume expansion decrease tubular sodium reabsorption ناکات by eliminating normal effect of angiotensin II و ئەلدۆستێرۆن کە ئەم دوانە increase sodium reabsorption ناکات بەڵام ئێمە decrease یەکەین باشە هی tubular reabsorption چۆن eliminate ئەم effectەکەین یعنی وەکو چۆن بڵێ ئەم increase sodium reabsorption ناهێڵین eliminate یەکەین ئەو خاڵی دوو خاڵی سێ stimulating natriuretic system بەتابەتیشێ arterial natriuretic peptide contributes to further the increased sodium excretion کەواتە the combined activation of natriuretic system and suppression of sodium and water retaining system يعني زاوکردنی ناتریوریشن و کەمکردنەوەی anti-natriuretic leads to an increase in sodium excretion when sodium intake is increased. The opposite of changes take place when sodium intake is reduced below normal level. يعني أمشي نكسب باسمان كر أقدر تو sodium كم خويت رأي عكس الرواية يعني anti-natriuretic أقدر تعيش وناتريوتيك دابوزه retaining زوربه excretion كان بتوه small increase in arterial pressure caused by volume expansion may occur with large changes in sodium intake كذا كتو sodium زور بخود زور زيادة أو volume especially in salt sensitive individuals this mechanism raises sodium excretion through pressure natriuresis كباس ما كرو بشتر كأم pressure natriuresis للعين إفكت كان يتري hormonal neuronal يعني زيادة يعني effective كذي زيادة especially أو باس ما كر as discussed previously if the nervous hormonal and intrarenal mechanisms are operating effectively كواتم measurable increase the blood pressure رونايات من not occur شو قول شيء شكات هورمون كان يشكن nervous control هر همي زمانه هيك شيء كونيا even with large increase in sodium intake over several days حتى بود چند روزيش كشونيا بالام however اگر هاتو بو مانگو سال بو when high sodium intake is sustained for months or years أو مشكلة رسالات حاليا شي روايات the kidneys may become damaged and less effective in excreting sodium necessitating increased blood pressure يعني لناتشاريا كاتو كيدنيش ناكات blood pressure systemic adjustment كيوت إيش بوكا sodium balance روبات through the pressure natriuresis mechanism بلام أمبرز بونوي blood pressure زرر آيات للونج تيرما بوجسم باشا اسرائيليا
ئەو کۆندیشنانە باسەکەین کە بڵد ڤۆلیوم و ئێکستراسێلولەر فلوید زیاوەکە لەگەڵ ئەو کۆندیشنانەی کە large increase in extracellular fluid volume with normal or reduced blood volume. يعني چی ڕوا لێرە interstitial fluid زۆرە بێت. لێرە چی زۆرە بێت؟ cause large increase in blood volume. لێرە blood volume کرێ normal بێت or reduced بێت. بەس لێرە بەرزە بێتەوە. کاتێسا ئەو کۆندیشنانە چین کە واکەن blood volume زیاوەکە و ئەوانە چین کە interstitial زیاوەکەن. ئێسا despite the powerful regulatory mechanism that maintain blood volume excessive fluid volume reasonably constant كبجير لتو هشتا there are abnormal conditions يعني كاتي يعني هنجار هيك هنيك مشكلة can cause large increase in both of these in both these variables يعني هردو blood volume و extracellular fluid volume almost all these conditions result from circulatory abnormalities خالي هم كباس كات بهوي چیوی blood volume و extracellular volume بهوي heart disease ويا أو كساني congestive heart failure هي blood volume may increase 15 بول سابيست and extracellular increase وكا بلا سادوسا or more باشا بوشي the reason for this increase may be understood by re-examining figure C4 اگر دقیقاً C4 بيت دو خال هي قبيت تاني بس ما نكله بيه أهم خاله heart strength بو لقال أن vascular capacity كأيسا عالم نخوش أنا بس يمكن تكشون يعني كواتا initially heart failure reduce cardiac output كات اگر تو cardiac output كم بتواني تو blood pressure كم كده كات decrease arterial pressure كده اگر decrease arterial pressure بو او كات retention زور بيه excretion كم بتو this effect in turn activate multiple sodium retaining system especially renin angiotensin aldosterone system and sympathetic nervous system in addition low blood pressure itself cause the kidneys to retain salt water همو معنى يعني او هيلنوا بوناو blood volume يعني بيك blood volume و extracellular fluid volume زیاد کرد بوچی چون که دل نمیتونی پمپ کرد کم پمپی نکر blood pressure دابازی که blood pressure دابازی گوچیله و ازن بمیشه چاشه کنو بس نزن که دل يعني وضعی خرابه اگر تو بی خیتو يعني خینش بی يعني اگر چوزانم آکش بگیری تو لبری که دل لوازه نتونی دیزن پمپ کرد therefore the kidneys retain volume in attempt to return the arterial pressure بأمید یوی که پرێژەکە بجێڕنەوە ئەمیشاکەن ئەن کارێک ئاوت تۆوار نۆرمەڵ بەڵام یەک خاڵ هەیە ئەگەر هاتوو هارت فێلەرەکە سڤیر نەبوو سەرکەوتووە بن بەس ئەگەر زۆر سڤیر بوو سەرکەوتوو نابن کەواتە لێرە ئەو خاڵە باسەکەین خۆی بە خەڵ بیوتە بسخینە مادەم پەراگرافێکی جاگرتۆ بە بەجاوازەکەین کەواتە if the heart failure is not too severe the rise in blood volume can often return cardiac output to arterial pressure all the way to normal چونکە دڵ زۆر لاواز نییە and sodium excretion will eventually increase back to normal excretionەکەش وە خوێنێتە دووبارە باشە ئەگەر هاتوو blood pressure زۆر بەرز بێتەوە although increase the extracellular fluid volume و blood volume will remain to keep the weakened heart pumping adequately يعني ئەو بەرزبوونەوەی fluid volume لەگەڵ blood volume تا ڕادەیەک لەبەری کە زۆر weakened نییە زۆر لاواز نەبووە دڵەکە هێشتا دڵەکە ئەتوانێت بەکو پێویست پامپ بکات However, if the heart is greatly weakened, أو مشكلة arterial pressure may not be able to increase enough to restore urine output to normal. يعني تو أونا blood pressure كبرز ناكي تو بأويك urine output كا normalize كيتو يعني excretion كا normalize كيتو كواتا أجر تو excretion كا normalize نكردو هاريتينكا when the situation occurs the kidneys continue to retain volume under severe circulatory congestion develops يعني تو يك دنيا أو لجسم تاكوبته and the person may eventually die of pulmonary edema unless corrective measures are taken أو فلودا لكويا كوبته إيش لو أنا كزو خرابة pulmonary edema كشليكي زور لناو سيغانا كوبتو كاو تقسكا لشيء قسكا لوا اگر هاتو تو زور سيفير نبو كتو او جرايو بلاد بريشر اگر هاتو برز بيو اكسكيشنكا وكو خويليتو اسايتو ريتنشنكا اوسيت باز اگر زور لواز بيدو كاتو ناو اوسيتو بردام بيو كسكا با pulmonary edema مرد unless corrective measure كان are taken. In myocardial failure, heart valvular disease or congenital abnormalities of the heart, increase the blood volume serves as an important circulatory compensation that help return cardiac output. أقرأ تو blood volume زيادة كاتو أو كاتو تواني cardiac output جريتوا و blood pressure toward normal. This compensation allows even the weakened heart to maintain life-sustaining level of cardiac output. دمرجة قوتمان أقرأ تو زور severe نبت. أم خاله أقرأ تو زور severe نبت إنجا جريتوا. أما خالي كم ك heart failure congestive heart failure خالد دوهم بريتيل increased vascular capacity چیه؟ وی که هاتو زیادی کرد یعنی جسمی تو لنابرد فیزیکانه اتوانه یوی هیک
وەکو چۆن بڵێ دیستنت بێت فراوان بێت ینی خوێنێکی زۆرتر لە خۆ بگرێ ئێکە خوێنێکی زۆرتی لە خۆ گرت یانی وەکو چۆن بڵێ فراوان بوو لولەکانی خوێن وەکو وایە بڵێ تۆ مین سەرکۆتەری پێرێژەر و دابەزانەوە کەواتە گەبڕینەوە بۆ ئەو فیگەری کە باسمان کرد هەگەر دیقەتی چی نووسراوە نووسراوە vascular capacity ئەگەر زیاو کات نقطەکە یعنی ئینهیبیتێکات یعنی وەکو چۆن بڵێ دابەزێنێت کەواتە ئەگەر تۆ لولەی خوێنەکان و فراوان بوون ئێمە خۆمان زێن کاتێکە ڤەیزۆدایلیشن ڕووبات بڵاتپێژەر دابەزێت ئەگەر هاتوو ڤەیزۆکۆنستریکشن بێت بڵاتپێژەر زیاوەکات تۆ وا دانێ کە ئەمە ڤەیزۆدایلیشنە خوێنێکی زۆرتر لە خۆگرێت کەواتە مین سەرکولەتۆری فیلم پرێژەر دابەزێت ئێکە دابەزێ ڤینەزیترن دابەزێ کە ڤینەزیترن دابەزێ کاردێگاهو دابەزێ و بڵات ئارتیریال پێژە دابەزێ کە ئارتیریال پێژە دابەزی ریتێنشن ڕۆیات مشکلەکە ئالەوایە هیوادارم ڕوون بێت باش کەواتە دیقەت بی any condition that increase vascular capacity will also cause the blood volume to increase to fill this extra capacity an increase in vascular capacity initially reducing mean circulatory filling pressure دەکات کەەوە لە فیگەرە باسمان کردو which leads to decrease cardiac output and decrease arterial pressure یعنی تۆ ئەگەر هاتوو mean circulatory filling pressure دابەزێ یعنی تۆ ئەو زەختە ناهێڵی کە لە ئارتریۆ بتوانێ فڕەیە بۆ ڤین بۆ ڤینیش بگێڕێتەوە بۆ ناودڵ چونکە تۆ پێرێژە گرێدنت و دابەزی بۆیە تۆ فلۆ دابەزی باشە فلۆ نەما کە ئارتیریال پێشەر دابەزی بە هۆیەوەی کە فلۆ نەما و ڤینەزیترن نەما و کاردێک ئاوتپوت نەما this fall يعني the fall in pressure causes salt and water retention by the kidneys until blood volume increase sufficiently to fill the extra capacity بۆی کە بتوانێ ئەو لولەی کە زۆر ئانی گەورە بووە بتوانێ ئەو ئاوە زۆرە لە خۆی بگرێت کە بۆ کەوکانی بۆ پێویستیە لە چیە هەمانە ئەم کاپاسیتەکە بەرزبێتەوە during pregnancy increased vascular capacity of the uterus placenta and other enlarged organs of the woman our body generally increase blood volume by لە 15 بۆ 25 یعنی کاتێک کە کەسێک لە پرێگنەنتە ئافرەتێک پرێگنەنتە ناشە لەبرێکە vascular capacity بۆ uterus و placenta هەنێک ئۆرگەنی گەورە زۆر بووە لولەکان فراوان بووە بێبێتەکەتەوە ڤۆلیمێکی زۆرتر بگێرێتەوە بۆی کە بڵات پێشەکە بێتەوە بۆ ئاینی بۆ ئاسایی ئەمە زۆر نۆرماڵە کێشەمان نییە بەڵام ئەمەیان تۆزی مشکلەیە similarly in patients who have large varicose vein لە کوردیا وەزم نەک لە کوردیا وەزم عەربیەکە بێتە دەوالی ئەوەی دەوالی قاچی بۆ تێکە وەکو چۆن بڵێ ڤینەکان ینی خوێنهێنەرەکان تۆزێک لول پێچە بن وەکو چۆن بڵێ تووشی تۆرشنە بن خوێن سەر ناکەوێت و خوێن کۆبێتەوە لە قاچەکەیە کەواتە گەر هاتوو ئەمە ڕووبا خوێن کۆبێتەوە تووکو چۆن بڵێ vascular capacity زیاوە کەواتە large varicose vein ئەگەر زۆر گەورە بێت of the legs کە لە قاچە هەیە which in rare cases لە rare case هەمشتە ڕوویە may hold up to an extra liter of blood ینی لیترێکی زیاتر لە خوێن نەگرێت کەواتەمە کاپاسی زیادی کردووە دەوڵەت volume increases ئەو blood volume کە هەڵەمژرێتەوە بۆ ئەوەیە کە فێلی ئەم extra vascular capacity بکە بەڵام ئەوە باش نییە in these cases salt and water are retained by the kidneys until the total vascular bed is filled enough to raise the blood pressure to the level required to balance renal output fluid with the daily intake of fluid باشە کەواتە ئەمەی پرێگنەنسیەکە ئەکرێ بڵێن زۆر کێشەی ناوێت بەڵام ئەوەی varicose veinەکە بەڕاستیەوە باش نییە کەواتە باسیمان کە چۆنی چه حاڵەتێک congestive heart failure زیاوێکات ئەگەر زۆر سڤیر نەبێت ڕاستی کاتەوە ئەگەر زۆر سڤیر بێت ڕاستی ناکاتەوە ئەگەر هاتوو vascular capacity زیاوی کات بڵات ڤۆلیمیش زیاوە بێت ئێتە شەر نییە بەس پاتۆلۆجیکەڵ بەڵام ئەم varicose veinە باش نییە ئەمە هۆکارانە بوو کە بڵات ڤۆلیمیان زیاوە کرد بۆچی بڵات ڤۆلیمیان زیاوە کرد بۆەوەی کە هۆکارەکان چاکەنەوە ئێتریاوتە کاردیاک ئاوتپوتەکە تێک چووە بڵات پێشە دابەزیوە ئەوێ چاشی کاتەوە یانەوە تا سێرکۆتەری پرێژەکە دابەزیوە ڤینەزیترن دابەزیوە کاردێگاهو دابەزیوە بڵات پێش دابەزیوە ئەیانەوەی بیجێڕنەوە ئەگەر توانیان ئەوە خێراکە ناتوانێ و مشکلەیە ئێستا ئەو کۆندیشنە چین کە ئینکریزی ئێکستراسێلولار فلوید دەکەن بەڵام بڵات ڤۆلیم نۆرمالە یان چۆن بڵێ ئینتەرستیشیال فلوید زۆرە بێت یان چۆن بڵێ ئیدیما توش دەبێت in severe conditions extracellular fluid volume becomes markedly increased باش بەڵام blood volume remains normal or even slightly reduced هەنجا کەمتریش دەبێتەوە چونکە لە بڵۆ دۆچێتە بناو ئەچێ بۆ ناو interstitium these conditions are usually initiated by leakage of fluid and protein into the interstitium يعني چی ڕۆیات شلە و پرۆتین شتە ناو interstitium بزانین بۆ چی ڕۆیات which tend to decrease blood volume کاتە blood volume-ەکە لە blood يعني ئەو فلویدی کە لە ناو بڵۆدا هەیە ئەچێ بۆ ناو interstitium بۆچی ئێستا حالین لە خواردوو کارباسین کە nephrotic syndrome و liver cirrhosis کە تۆ گەر هاتوو ینی پلازما کەوت
پڕۆتینی تیانەما ئۆنکۆتیک پرێژە نامێنێ کەواتە ئەو زەختی کە فلود ڕاکێشدە لە ئینتەرسیشەم نامێنێ کەواتە پاڵ بە فلودەوەنێ بۆ ناو ئینتەرسیشەم. The kidneys response to these conditions is similar to the response after hemorrhage. ئەنێ وەکو چۆن بڵێ وەکو جۆدانەوەکی هیمۆرهیجی هەیە. That is, the kidneys retain salt and water in an attempt to restore blood volume toward normal. Much of this extra fluid, however, بەڵام دیسانەوە کاتێک کە تۆ ئاوەکە زۆر هەڵمشتۆ بە ناو بڵات لەبەری کە بڵات ناتوانێت لە خۆیان بگرێت زیاتر و زیاتری خاتە ناو ئینتەرسیشەمەوە و زیاتر ئەبێتە هۆی ئیدیما causing further edema زیاتر و زیاتر تووشی ئیدیما بێت. یعنی قسەکە لە چیایە؟ قسەکە لە وایە کە تۆ ئەمە بڵات ڤیزڵەکە باشە ئەم بڵات ڤیزڵە تۆ چی ڕوویاوە لە کیدنیە پرۆتینێکی زۆر دەزیاوە یان جگەر پرۆتین دروست ناکات کەواتە ئەگەر تۆ پرۆتین دابەزێت کەواتە تۆ کۆڵۆید ئۆزمۆتیک پرێژەرە دابەزیوە کەواتە ئەو زەختی کەشت ئەهێنێتۆ نەماوە کەواتە فلود ئەچێتە ناو ئینتەرسیشەمەوە ئینتەرستیشیەم کە بڵەت ڤۆلیۆم کەمی کرد گورچیلەکان ئەیانەوێت بڵەت ڤۆلیۆم زیاوکەن ئێکە زیاوێکن لەبەری کە تۆ پرۆتین و نییە ئەو ئاوە ڕابگرێ و هەتا قسەیەکی تریش هەیە کە تۆ ئاو زیاترە گێڕی تۆ زیاتر دایلوتی پرۆتینەکەیت بۆیە زیاتر و زیاتر ئەستێنەوە ئینتەرسیشەمەوە بۆیە خراپتر بێ ئیدیما کاتێکم دەن چیمان هەیە نێفرۆتیک سندرمان هەیە نێفرۆتیک سندرم چیە سمپڵی نێفرۆتیک سندرم ئەوەیە کە گورچیلە هینێکی زۆر فرایات پرۆتینێکی زۆر فرایات چونکە پێربلنتی بە پرۆتین زۆر بووە خۆی لە ڕاستیە گلۆمێرڵ فیلتریشن باریر بۆ پرۆتین permeable نییە بەڵام لێرە permeable. The general mechanisms that lead to extracellular edema لە چاتری 25 باسمان کردووە. An important clinical cause of edema is nephrotic syndrome. In nephrotic syndrome, the glomerular capillaries leak large amount of protein into the filtrate and urine because of increased glomerular capillary permeability. permeability زیادی کردووە. 30 بۆ 50 گرامی پلازما protein may be lost in the urine each day. ڕۆژانە زیاوە زۆر دەسەیت. Sometimes causing the plasma protein concentration to fall less than 1/3 normal. يعني ئەگەر تۆ لە جسمی خۆدا 3000 پرۆتین هەبێت ئەبێتە 1000 پرۆتین کەەوە زۆر کەمە. And reducing plasma colloid osmotic pressure to low levels کەواتە لە ئینتەرسیشەمە فلود نایەتەوە بۆ ناو بڵات. This effect causes the capillaries all over the body to filter large amount of fluid into the various tissues which in turn causes edema and decreased plasma volume. کە تۆ بڵات volume دابەزی renal sodium irritation بیتە لە ڕێسپۆنسەکە. Renal sodium irritation in nephrotic syndrome occurs through multiple mechanisms activated by the leakage of protein and fluid from the plasma into the interstitial fluid. کە تۆ بڵات volume دابەزیوە بڵ پێشە دابەزیوە and fluid from the plasma into the interstitial fluid including stimulation of what? Stimulation ڕۆیە sodium retaining سیستەمەکان وەکو چی وەکو renin angiotensin aldosterone system لەگەڵ sympathetic nervous system. ئەمانەوە کاتێککە the kidneys continue to retain sodium and water and the plasma volume is restored to normal. However, لەبەرێکە large amount of sodium and water retention, plasma protein concentration become further diluted. تۆ خۆ پرۆتین دەزیاوە ئاویش هەڵەمژی تۆ زیاتر پرۆتین دایلوت دەکەیت کەواتە causing still more fluid to leak back into the tissue of the body. The net result is a massive fluid retention by the kidneys until tremendous extracellular edema occurs. يعني زۆر ئیدیماکە خراپتر بێت. Unless treatment is instituted to restore the plasma proteins. کاتی پێسەکە پلازما پرۆتینی بەگەڕێنرێتەوە حاڵەتی ئاسایی. ئەمە کارێم کە نێفرۆتیک سندرمە تۆ پرۆتینی زۆر دەسەیت لەناو پلازما پرۆتین نامێنێت فلود دەچێتە ناو ئینتەرسیشەمەوە و دواوە کیدنی هەڵەمژێتەوە بە رێناژێتەنسی ئەڵدۆسترۆن سیستەم لەگەڵ سیمپەتیک زۆر ئاو ڕاکێشنەوە دیسانەوە زیاتر پرۆتین دایلوتەکەن و زیاتر فلود دەچێتە ناو ئینتەرسیشەمەوە. لیڤەر سیرۆسیس چییە؟ ئەوەیە کە جگەر تەواو پێی نەماوە وەکو نەزم چی پێوترێ و زانم باریشالبوونی جگەری پێوترێت باشە لەبەرێک کە جگەر زۆر فایبرۆتیکە بێت فایبرۆسە بێت خانەکان تووشی دیستراکشنە بن بۆیە توانێت دروستکردنی پرۆتین نامێنێ. In liver cirrhosis تەمەنێک شتێک بیزان کە liver cirrhosis فایبرۆسیسێکی زۆر خراپە ئەین چکە تۆ ئێمە لیڤەر فایبرۆسمان هەیە لیڤەر سیرۆسمان هەیە لیڤەر فایبرۆسس یەکسەر پرۆگرس دەکات بۆ لیڤەر سیرۆسس ئاریدەکشن تەبنەوە باسمان کردو کە لیڤەر سیرۆس بۆ هیچ توش دەبێت مەسەن بۆ هێپاتایتس B کە کەمتر توش دەبێت بەڵام هێپاتایتس C ئەگەری زیاترە بۆ توشبوونی مەسەن سیرۆسس یا بۆ نەتوزانم ئەو کاری ترمان زۆرە بەڵام ئەوانەی کە تووشی هێپاتایتس دەکەن ئەکرێ و کارەکە بەرەو سیرۆسس بڕا بەڵام دوو هۆکار زۆر باوە باسمان کردو بیتە لە هێپاتایتس B کە کەمتر ڕێژەکەی و هێپاتایتس C کە ڕێژەکەی زۆرترە و لیڤەر سیرۆسیش تقریبا ریسکی هێپاتۆسێلولار کارسینۆمای هەیە بەرحاڵ. The liver cirrhosis, a reduction in the plasma proteins concentration results from the destruction of the liver cells. خایەکانی liver نامێنێ thus reducing the ability of the liver to synthesize enough plasma proteins ناتوانێت دروستی کات کەواتە
ئەو نەمانی توانای بۆ دروستکردنی پلازما پرۆتین. Cirrhosis is also associated with a large amount of fibrous tissue in the liver structure which greatly impedes flow. ئەمەشمان مشکلەیە تۆ کە تۆ جگەر و هەمووی بەریشاڵ بێت گشتی ببێتە فایبرۆسس ئەو کاتە لە پۆرتاڵڤینەوە کە لە مەعیدە و لە ڕیخۆڵەمانەوە لە مەعیدە و ڕیخۆڵە و لە خوارەوە هەر هەمووی بە پۆرتاڵڤینە ئەو بە لیڤەرە بچتۆ بۆ ئینفیرێر ڤێنەکەی بەڵام تۆ لەبەری کە فایبرۆسسێکی زۆر هەیە ئیمپیدێکات ڕێگریکە لەوەی کە فلۆی پۆرتال بڵات بچێ بەناو لیڤەرە کە تۆ بڵەت نەچوویە سەربەر بۆ ناو لیڤەر بۆ ناو ئینفیرێر ڤێنەکەی ئەگەر تۆ بۆ دواوە پێوترێت پۆرتال هایپەرتێنشن کە بۆیە پۆرتال هایپەرتێنشن ئەو کاتە فلوود کە گەڕایەوە زەخت لە پۆرتاڵڤینا دروست بوو ئەو کاتە فلوودەکە ئەستە ناو پێریتۆنیەمەوە کە فلوود چوێ ناو پێریتۆنیەمەوە پێریتۆنیال ئفیوژن ڕوویە ئەو پێوترێت ئەسایتس ئەوە لە جیایتەوە باسێکین دوایەکە. This impedance ئەم ڕێگریە in turn raise the capillary pressure throughout the portal vascular bed کە لە ڕێزی کاپلەری پرێژەکانی هایدرۆستاتیک پرێژەر لە پۆرتال ڤاسکولار بێدا ئەم قسە یانی portal hypertension which also contributes to the leakage of fluid and proteins into the peritoneal cavity, a condition called ascites. Once the fluid and protein are lost from the circulation کاتێک کە تۆ لیڤەر پرۆتین دروست ناکرێت لەمە خاڵیەک و تۆ فلوود گەڕایە بۆ ناو پێریتۆنیەمەوە دوو خاڵ the renal response چیە کە تۆ فلوود نەماوە لە ناوبڵەدا باشە to those observed in other conditions associated with decreased plasma volume دیسانەوە عینی شتە ئەنی وەکو وایە تۆ ئەنی ڕسپۆنسی ڕینەڵ وەکو ئەوە وایە کە تۆ پلازما ڤۆلیوم کەم بێتەوە that is kidneys بەردەوام لەوەی کە ڕێتینی سۆڵ دەوتەکەن until plasma volume and arterial pressure restored to normal. In some cases لەنێ حاڵەتە plasma volume may actually increase above normal because of increased vascular capacity in the cirrhosis. باشە على نجار پلازما ڤۆلیوم ئەکرێ زیادکە لە خۆی لە نۆرمال زیاتر بۆچی چونکە تۆ vascular capacity ڕیاوە بەهۆی سیرۆسەوە ڤینەکان دیستێند بوون ئەو بڵەت ڤۆلیومەی کە ئێمە 5 لیتر هەمانە ئەکرێ زیاتر بێت چونکە تۆ vascular capacity زیاوی کردووە بۆیە ئەو زیاو بڵەت ڤۆلیومە ئەچێ و شوونە پڕکاتەوە. The high pressure in the portal circulation can greatly distend the veins and therefore increase the vascular capacity کردبێت ئەم vascular capacity واکە لەوەی کەچی پلازما ڤۆلیوم کاتێک کە تۆ کردنی فلوید هەڵەمشێتەوە پلازما ڤۆلیوم لە جاران زیاتر بێت و لەبەری کە تۆ increase vascular capacity ڕیاوە چونکە ئەو پۆرتال circulation کە تووشی پۆرتال هایپەرتێنشن بووە دیستەندی ڤێنەکانی کردو vascular capacity زۆر بووە. ئەم بریتی بوو لە چاپتەری سی و پارتی دوو هیوادارم حەقی خۆیم پێیا بێت لەم چاپتەریا باسی هۆکارەکانمان کرد کە حەقی هەیە بەسەر ئێکستاسیۆلەر فلوود و سۆدیەمەوە دوایەکە باسی ئینتیگرێشنی ڕسپۆنسەکانمان کرد هەر هەمی بێکەوە ئەو کۆندیشانی کە بڵەت ڤۆلیوم زیاوکە ئەکسسەر ڤۆلیوم زیاوکات کە دوانە کۆنجستیڤ هارت فیلێر و vascular capacity زیاوکات و ئەو کۆندیشنی کە ئیدیما زۆرەکات نەک ناو بڵەت ئەکرێ نۆرمال بێت ئەکرێ زاوی کردبێت بەبێ حاڵەتەیە گۆڕێ نێفرۆتیک باسمان کرد کە ژین تووشی دیما دەکات و لیڤەر سیرۆسمان باس کرد بابەتی دواترمان بریتە لە کۆتا بابەت چونکە بابەت هین باز ناکەین بابەتی کدنی دیزیزەکان باز ناکەین چونکە پاتۆلۆژی بۆ بۆ مەرحەلەی خۆی و هیوادارم هەتا ئەم چاپتەرە بابەتەکان بە شوازی باز کرد بێت کە ڕوون بوو بێت و تا باوەی دواتر خۆتان